نابێت دەستی بە توانای ئەتۆمی بگات. دووەمیش بنەمای ئازادیی هاتوچۆی دەریایی، واتە ئەوەی گەرووی هورمز بە تەواوی بکرێتەوە، زۆر گرنگە بۆ هەموو 32 ئەندامی هاوپەیمانی ناتۆ. Belê Salih gelek pêşketin divê dema hilcivîna NATOyê li Enqereyê çê dibin ji bo bêtir agahiyan derbarê van pêşketinên dawî niha jî peyamnêrê me li Enqerê Eyûb Demîr baweyek zindî bi me re da ku bêtir agahiyan derbarê kombûnên hilcivînên hilcivîna NATOyê bide me. Eyûb tu bi xêr hatî. Serokê Amerîka wekû te jî guhdarî kir bi tundî rexne li Îranê kir û got ku ji bo wî dawî rêkeftina li hevtêgihiştinê ya Li gel Tehranê hatiye. Bêtir agahî çi li cem te hene? Yanî gotinên Donald Trump dikarim bêjim ku li Enqerê wek mîna teqînekê deng veda. Ji bo çi? Trump diyar kir ku yanî êrîşên Îranê êdî hatiye redeka wisa ku li ber li ger Îranê pêkan nîne ku wek agirbesta ew berdewam bike. Di aliyê din de jî Trump diyar kir ku Em naxwazin ku li gel Îranê yanî muzakereyê berdewam bikin. Ana em di weşana zindî de ne, civîna press konferansa Trump û Zelenskî berdewam dike. Di vê press konferansê de jî ragihand ku Îranê heya niha 54 hezar kesê yanî welatiyên xwe kuştiye. Ji ber wî jî ji min re dibêjin ku mesela çima li wê derê raperîn nabe? Yanî Îran bi vê tundiya xwe, bi vê kuştina xwe nahêle ku kes derkeve dengê xwe derxîne. Di hêla din de jî Trump dîsa ragihand ku Îran wek dewleteka êrîşker li ser her kesî yanî çewsandineka xwe derdixîne pêş lê ji vî şûndatir pêkan nîne derkeve. Dîsa Trump gotina wî de tiştekî herî balkêş jî ew bû ku ragihand ku Îran yanî em naxwazin rejîma Îranê biguherînin lê ez nikarim bêjim ku rejîma Îranê neguheriye jî. Yanî li gorî daxuyaniya Trump rejîma Îranê bi şiklekê be jî hatiye guherandin. Gava tevahî em vana didin ber çav rastî yanî ev civîna NATOyê de gotinên Trump bi rengekî taybet derketine pêş. Baş e Eyûb ji aliyê Tirkiyê ve yanî Erdogan hinekî di vê derbarê de Hest bi hestdarî diçe vê meselê, bi taybetî dema tê navbêna Amerîka û Êranê de. Yanî ev axaftinên Trump li li Tirkiyê dengekî çawa vedidin, helwesta Tirkan di vê derbarê de çi ye? Ez dizanim hîn di qonaxên destpêkê de ne lê hesteke Tirkiyê çawa heye di vê derbarê de? Sala rastî tê di duh civîna Donald Trump û Recep Tayyip Erdogan hebû. Di vê derê de gelek nîqaş dest pê kirin, dikarim ewî bêjim. Yanî Trump rastî di hemû gotinên xwe de dibêje ku ez Erdogan hez dikim, Erdogan kesekî baş e, têkiliyê me gelek baş in. Lê rastî wexta ku şîrovekara em guhdar dikin du alî derdikeve pêş. Hêleke de yê ku nêzîkî desthilatiyê ne dibêjin ku têkiliyên Tirkiye û Amerîkayê ji vî şûndatir bi Trump re wê gelek baş biçe. Hin kesî dibêjin ku na wê wisa nebe. Yanî Trump di gotina xwe ya duh de tiştekî taybet derxiste pêş. Yanî barê Îranê da ser pişta Tirkiyê jî. Yanî di vî warî de dikarim bêjim ku di vê ewê de du şikil derdikeve pêş. Lê em dikarin bêjin bivê nevê ev lûtkeya NATOyê li Enqerê yani bi şêwazekî taybet derkeve holê dibe ku yani teqrîben piştî çend deqa jî wê encamek derkeve holê. Baş e Eyûb, yanî helbet mijara Îranê di nav ecendeya NATO de bû lê di pêşketinên dawî li ser erdê bi taybet êrîşên vê dawî yên Îranê li nav Tengava Hurmizê û her wiha bersiva hêzên Amerîkayê bû sedem ku bibe yek ji di rêza pêşî di ecendeyê NATOyê de. Gelo rêberên din yên NATOyê çi ser vê yekê dibêjin? Em me dît Mark Rutte, Sekreterê Giştî axaftinek kir. Wekî din di vê hilcivînê de çi tê gotin ji aliyê rêberên Ewropî? Yanî di vê derê de rêberê Ewropî ji xwe yekê gotinê xwe, civînê xwe dikin lê hê jî berdewam dike. Di aliyê din de wek te jî diyar kir Mark Rutte yanî maf da Amerîkayê. Heya niha em bêjin ku rexnên Donald Trump li ser NATOyê hebû û di vê civînan ewê de jî dîsa behs kir ku ez NATOyê hez nakim, NATOyê alîkariya me nekir. Lê Mark Rutte di vê derê de çi got? Got ku mafê Amerîkayê di vê derê de heye û ev êrîşên Îranê yê dawî jî bi tundî rexne kir. Di hêla din de jî dîsa bivê nevê yanî di gotinên Donald Trump de tiştê ku derdikevin pêş ya esas jî ew bû ku em em ê destûr nedin ku çekên nukleerî yê Îranê bibe. Mark Rutte jî hema ma ev tiştana piştî him li gel Trump ku him jî ana di civînê civîneka wî ye berdewam dike di wê derê jî de. Cardin dubare kir got ku em pêkan nîne ku destûr bidin çekên kîmyavî. Rastî di vê derê de hema hema dikarim bêjim ku hemû yanî serokên dewlet û hikûmetên NATOyê nebe jî lê bi tevahî şeklekî wisa yanî naxwazin ku Îran bibe xwedanê çekên nukleerî. Baş e Eyûb yanî vê hilcivîna NATOyê çi bandoreke rasterast li ser rewşa navxweyî ya Tirkiyeyê kiriye yanî di derbarê aliyê siyasî de wekû em bêjin partiyên opozisyonê ti ciyawazî di navbêna helwesta hikûmetê û yan opozisyonê heye yan tune ye çi di vê derbarê de li cem te heye? Salih ana çawa ne? Rastî hikûmet bivê nevê ana vê civîna NATOyê dikarin bêjin ku bi awayekî serkeftî jî bi rêva dibe. Yanî mirov gereviya bibîne. Di hêla din de jî di dî wexta ku ev civîn hate çêkirin gelek çewsandin, gelek zehmetî, girtina rêya, bindestkirin an jî binçavkirin, êrîş gelek tiştên nebaş jî derketin pêş. Ji ber vî jî opozîsyon vê helwesta hikûmetê bi tundî rexne dike. Yanî dibê civîna NATOyê çêkirin normal e, lazim e ku Tirkiye hin tiştan bi dest bixîne lê pêwîst nîne ku ewqas çewsendin li gel ser gelên Enqerê û li ser gelên Tirkiyê were çêkirin. Tevahî rexne hinekê vî alî de ew dibe lê duh jî hin çalakî hebûn, hin kes dîsa hin kes hatin binçavkirin. Di aliyê din de rastî rojnamevan di kolanan nikarin bi awayekî azad em bêjin yê ku nehatine akredîtin nûçeyên xwe çêbikin an jî ew bikin. Bivê nevê kêmasiyek di vî warî de derkeve pêş, opozisyon jî vê zêdetir viya rexne dike. Belê Eyûb Demîr peyamnêrê me li Enqerê gelek spas bo van nûçe û pêzanînan. Spas Eyûb û hem her em li Tirkiyê dimînin. Tirkiyê bi balkêşî serdana Serokê Amerîkayê Donald Trump şopand û pisporên peywendiyên navneteweyî vê serdanê gelekî girîng dibînin û dibêjin ew dê bandoreke erênî li ser siberoja peywendiyên Tirkiyê û Amerîkayê hebe. Peyamnêrê me Eyûb Demîr raportek heye di vê derbarê de. Hevdîtinên Donald Trump û Recep Tayyîp Erdogan li Enqereyê pêk hat. Çapemeniya Tirkiyê ji lûtkeya NATO'yê zêdetir cî da vê hevdîtinê. Li gor şîrovekerên siyasî ev bi du şêwazên sereke hate nîqaşkirin. Li gor hin pisporan Trump bi vî barê Îranê dar ser pişta Tirkiyê. Li gor hinan jî Trump dixwaze têkiliyên Tirkiye û Amerîkayê pêş bixîne. Hevdîtina Trump û Erdogan di rewşeke germ de pêk hat. Lê pispor radigihînin ku ev hevdîtin dibe ku di sehaya siyasetê de bi şiklekî din jî bimeşe. Amerîka'nın bu anlamda nasıl bir önlem alacağını. Amerîka di nav NATO'yê de roleke girîng digire û dixwaze li gel Tirkiyê jî pêwendiyê xurt bike. Di hevdîtina Trump û Erdogan de jî em viya dibînin. Lê ev bêberdel nîne. Bi ya min Trump dixwaze ku li ser pişta Tirkiyê hin meselên xwe li Rojhilata Navîn çareser bike ku armanca wî ew e ku di mesela Îranê de Tirkiyê bi kar bîne. Min di vê hevdîtina Trump û Erdogan de ev dît. Himan tişt pêkan e ku li Sûriyê jî pêk were. Ev geşedanên wê li ser Kurdan çawa bandor bike zêde zelal nîne. Şîrovekarê siyasî Menderes Înanç ev yek ji Dengê Amerîka re wiha diyar kir. Hêviyê Kurda Serokkomar Trump jî hene, dewleta Amerîkayê heye. Belkî ewna demeyê Kurd dewleta Amerîkayê ji xwe re dost dibînin. Dixwazin kî dewleta Amerîkayê Serokkomar Trump jî ji Kurda re çareserîkê çêbike. Vêna artıq ev bikeve merheleke nû de. Ê heta roja îro jî dostaniya Kurda dewleta Amerîkayê tu zerar nedîtiye. Helbet do dema Serok Trump hat li Enqereyê di preskonferansa digel Recep Tayyip Erdogan Serokê Tirkiyeyê de gelek wesfên Serokê Tirkiyeyê da bo hevpeymaniya NATOyê û hem ji bo lihevkirina an jî têgihiştina nêvbeyna wî û Erdogan de tiştê pir girîng got. Civîna NATOyê îro roja çarşemê dawî dibe. Êdî çav li ser encamên ku di vê lûtkeyê de derketin pêş in. Ew ê çawa cîbicî bibe, bandoreke çawa li ser dinyayê vede tê meraqkirin. Eyûp Demîr, Dengê Amerîka, Enqere. Belê em hem her berdewam in di romalkirina komhilcivîna NATOyê de li Tirkiyê. سیروان بەری هەما گاڤەکێ جارەکە دن سەرۆکی ئەمریکا دۆناڵد ترامپ دیسا بە توندی بەحسا ئێرانی کرد و گوت یعنی ئیمکان هەیە کو ئیرۆ جارەکە دن ئێریشێن تند لەسەر ئێرانی ببن. ڕاستە بەحسا وێ یەکێ کرد و بەحسا هەروها بێتر هورگیلی شخۆ وەزیرێ جەنگێ پیت هێگسێس ژی ئامادە بوو لوێ دەکێ هنەک هورگیلیێن دە دەما پرێس کۆنفرانسا لەگەل سەرۆکێ ئۆکرانیا ڤلۆدیمێر زێلێنسکی دە هنەک ئاگاهی بێتر دان کو سەبەبا وێ یەکێ چییە ئەمریکا دا گۆتن کو ڤە بەرسڤ و هەمبەر ئێریشێن ئیرانێ سالح لە تەنگاڤ هورمزێ شخۆ ئیرانێ ئێریشی یانی هنەک کەشتیێن بازرگانی لە ور کربوون سەرۆک ترامپ گۆت کو دبە کو ئیشەڤ یانی ئیحتیمال هەیە کو ئیشەڤ جارەک دن ئێریشێن ئەمریکی دووبارە ببن ڤایا پێشکەتنەک بالکێشە. و گۆتنا وی ئەڤ گۆتن تێ لە پایتەختەکە وەکوو ئەنقەرێ کو نها ئەم ببێژن ئەم بەحسا هلجڤینا ناتۆیە دکن ئەڤ ژی تشتێکی سمبۆلیکە تێدا ژ وڵاتێن ناتۆیە را ژی وەکوو پەیامەکێ یە کو وایە ئەمریکا تەڤ دگەرێت ڤێ هون ژی رۆلا خۆ بگرن و مارک روتە ژی هەر بەحسا وێ یەکێ کرد کو یانی رەوایەتی دا ئێریشێن ئەمریکایێ وەکوو بەرسڤدانا ئێریشێن کو ئیرانێ بە خۆ کریە. ئەم ێ بینن کات ڤێ ساعەتێ دە وێ چ گوهەرتنێ نوو چێ بن ڤێر وە خویایێ مژارا ئیرانێ وەکوو نها مەلگە لە یوو ژی بەحس کر ساڵح هێدی هێدی دبێ مژارا هەری سەرەکی دڤێ دڤێ لوتکەیێ دە. وایە و دیارە کو رەنگە رەنگە هەنەک گوهەرتن ژی چێ ببن پشتی ڤێ ئەوێ هەر دە دەربارەی سیاسەتا وەڵاتێ ناتۆیێ دا ژی و دەربارەی هەلوەستا سەرۆک ترامپ دەربارەی ئێران دا ژ بەر یانی بەری وێ ژی گوتبوو وی ئەو ئەم ببێژن یاداشتنامەیا کو بە ئێرانێ ئەو کربوو دبێژە ئیدی ئەو بێ مەعنەیە و داوی بوویە یانی هەرحال گەلۆ ئەڤ ئاخافتنێن نوو yên ترامپ دەربارەی ئێرانێ دا و هەروەها ئێریشێن داوی yên ئەمریکایێ دکارن چ گوهەرتنان لە سەر ئەردێ بکن و پێشبینیا چ تێ کرن؟ شیرۆڤەکارێ سیاسی مەجید حەقی کو لە فنلەندایێ دمینە دکارە بە باشی بەرسڤا vê pirsê bide. Rêzdar Heqî tu bi xêr hatî bernameya me. Ev êrişên dawî yên Amerîkayê û wekû bersivdan li Îranê û herwiha axaftinên îro yê Serok Trump tên çi wateyê? Di gel rêz û silava ji bo we û pîrozgotina destpêka weşanên satelayta Dengê Amerîka. Spas. Di rastî de Komara Îslamî ya Îranê piştî ew em bêjin hevdîtina ku ya ew hevgihiştina ku li gel Amerîka pêk hatibû û îmzaya tefahumnameyê wet û hesab kir ku birayê meydanê yanî xwe wekû berende hesab dikir. Di ber ku di bi gor vê hevgihiştinê dibît tengawa Hormizê bête wekirin azad bête biçîn. Lê Îranê hot û tefsîr kir ku tu xwe mesela birawestî bînî hot û tefsîr kir ku dibît hatûçûya azad a tengawa Hormizê bi mercên Komara Îslamî ya Îranê bit. Bi wateya wê yekê ku hemû kemî dibît bin di sêviya Komara Îslamî ya Îranê de biçine pêşê. Li ber wê yekê dest bi provokasyonê kir. Ew xwest mayî dema ku li rêyên din de keştiyan dixwest hat çû bikin. Îranê ji bo ku tenê ew nuqta quweta xwe hebû yanî nuqtayekî ku dixwest dikarî hem zextê li ser Amerîka bît hem zextê li ser abrûya hemû cîhanê bût zextê li ser welatê erebî tu wê bikar bibetin û bi hêrişên provokasyonî ve xirabkarane ve em dişên bêjin terorîzma behrî de xwest wê rêyê li hem Amerîka bigirît hem cîhanê bigirîtin û aliyê din jî li helûmercekî ku komcivîna lûtkeya serên serokên endamên NATOyê li Tirkiyeyê diçû provokasyonê jî dijî wê kir. Dibe ku Trump li gotinê berê de behsa wê kiribû ku ew li hê dewletên NATOyê bêhêvî bûye. Îranê we dizanî li wê kêşeya navxwe ya NATOyê dişêtin behrê wergirît û Trump dîsa ya bêjin Amerîka li dîsa hermedê hêriş û xirabkariyê di Komara Îslamî ya Îranê tenê bimînîtin. Baş e kekê kekê Mecîd yanî Belê belê tu karî hizra xwe temam bi kerem ke. Li ser vê esasê Komara Îslamî ya Îranê bi armanca provokasyonê bi armanca lêkdûrxistina endamên NATOyê li hevdu de ew êrişana ya êrişê xirabkarî li rastî de dest pê kir. Lê her piştî ku birêz Donald Trump kotayî agirbestê ragihand, Sekreterê Giştî ya NATOyê jî piştgirî li hêrişên Amerîkayê kir, li helwêsta Amerîkayê kir. Ew bi wateya wê yekê ku Komara Îslamî ya Îranê li vê helwêsta xwe de, li vê muhaseba siyasî xwe de serkewtî nebûye. Yanî bi rastî kekê Mecîd ew bi xwe bû jî pirsek ku min dixwest ez bikim lê ez ê bi şêweyekî din ji te bikim. Gava ku Îran û her kes jî dibêje û Amerîka jî dizane vaya pir ji xwe Serok Trump ew ye ku CENTCOM, hêzên Amerîkî Rojhilata Navîn heman tişt gotin ku ev êrîşên Îranê li nav derî Tangava Hurmizê. Provokasyon in. Îran mebesta wê çi ye di vê qonaxê de? Bi taybet gava ku rêberên welatên rojavayî, rêber endamên NATO li Enqerê dicivin û û her kes dizane ku ev danûstendin niha di asteke aloz derbas dibin. Çima Îran vê provokasyonê di vê demê de dike? Hûn zanin ya yekem Îran li aştiyê ditirsît. Yanî Îran, Komara Îslamî ya Îranê bi dirêjayî dîroka xwe, bi dirêjiya bûna xwe, hebûna xwe li şer dabîne, hebûna xwe li şerên dijmineke derewê bînî ji bo ku bişêtin pere bi îdeolojiya xwe bidet, pere bi ew dîtina siyasî xwe bidet hem bo serkuta navxweyî hem bo ajawegerî li herêmê de. Di vê awayî de ew şêtin hem hukmdariya xwe biketin hem jî tesîrê li ser cîhanê danît. Komara Îslamî ya Îranê rejîmeke em bêjin girogangîr e, rejîmeke ku barimtegir e. Dema xwe li 1979 de karmendên sefareta Amerîka wekû barimte girtin. Niha vê govê Rojhilata Navîn hemû bi barimte girtiye. Aboriya cîhanê dixwazîtin bi barimte bigirtin û li rêya Tenga Hormuzê de, Tengava Hormuzê de dixwazîtin bi rastî de destê xwe li ser qirka aboriya cîhanê bigirît ji bo ku her tim we bike. Di ber ku bingeha vê rejîmê di gel pêkhatinê nîne. Ew dixwazîtin astê pêwendiyê xwe, astê şer û aloziyê xwe li gel Amerîka bi awayekî kontrolkirî bîtin, bi tê de ne şereke tewaw bîtin, ne aştiyeke tewaw bît, ku her tim bikaribîtin ew îdeolojiya xwe, rejîma xwe bi wê awayî ber bi pêş bike. Yanî armanca wan ew e ku Amerîka yek lêrê de gîr em bêjin gîr bike di vê herêmê de. Ji ber ku em dizanin di meha deh de hilbijartin li Amerîka heye, hilbijartinê dewreyê Kongresê, hilbijartin li Îsraîlê heye û serneketina Amerîka Kotayînehatin bi şerê Amerîka dikarîtin hem zererê li jiyana siyasî ya Netanyahu wekû serokwezîrê Îsraîlê bide û hem zererek gelek mezin li projeyên siyasî ya Serok Trump bide. Baş e Rêzdar Heqî, yanî ew siyaseta gurkirina girjiyan ku Amerîka li herêmê dike çiqas bandorê li ser welatên Ewropî dike û endamên NATOyên ku niha li li Enqerê kom dibin çiqas dikare bandorê li wan bike û helwesta wan biguherîne bi rastî di vê derbarê de? Heya heya berî niha yanî dema ku Amerîka û Îranê Amerîka û Îsraîl êriş kirine ser Îranê welatên Ewropayî xwe li wê meseleyê dûr dixistin di ber ku ew li li çarçowa siyasetên Amerîka wek siyasetê hêrişberane bi gor wan tê dîtin. Lê ewa ku Komara Îslamî ya Îranê niha nîşan da di ber ku yanî girtin û kontrolkirina Tengawa Hormuzê tesîrekî rastewxwe, şûndanîrekî rastewxwe li ser ekonomiya hemû Ewropa heye. Yan vê gavê pêşketina Ewropî ew awsana aborî li Ewropî de li astê gelek xiraba xwe de ye. Tesîr li ser rewşa civakî, tesîr li ser rewşa siyasî ya wan welatan dike çimku gelek wan welatane li mehê pêşiya me de yanî li wan 12 mehê pêşiya me de hilbijartin hene û ew hilbijartine jî li gor rewşa aborî de tesîr li ser hatin hilbijartina wan dewletên ku vê govê li ser desthilat in, ew partiyên ku li ser desthilat in tesîrê danê. Di ber wê yekê Îranê hesaba wê yekê kiriye ku ew dikarîtin bi wê awayî kûrahiyê bixîte beyna endamên NATO de, kûrahiyê bixîte beyna civakên rojavayî de li aliyekî de hem xizmeta projeya Rûsye li şerê hemberî Ukraynê biketin û şerê hemberî Ewropa biket, li aliyek din jî de zextê bixîte ser pêwendiyên wan du aliyên em bêjin okyanûsa okyanûsê yanî Amerîka û Amerîka û Ewropa de. Li ser vê esasê Îranê jî hesaba xwe kiriye ku hindî kêşê wana zêdetir bîtin, hindî kêşê dirûn navbera wana zêdetir bît, ew dikarîtin zêdetir li herêmê de manorê bikin. Lê her wekî me erz kir ez bawer im vê gerê mihasiba xwe ya siyasî de şaşiyek mezin kiriye, şaşiyek gelek stratejîk kiriye ku ew dikarîtin vê gerê endamên NATO bi hev de nêzîktir ket. Her çawan dema ku li sala 2022 de Dema ku Rûsye êriş kire ser Ukraynê hêzên NATO gelek yekgirtî bûn. Ez bawer im bi wan provokasyonê vê dawî de vê hêzên NATO, endamên NATO hem bi Amerîka lê zêdetir nêzîk bin hem ewa ku dibêjin vêrjina sêya NATOyê jî belkî bi awayeke nû jî dayik bîtin, bi awayê ku xwesmayê terorîzma dewletî li asta navçe de nehêlît. Belê kekê Mecîd yanî niha heta kîjan redê Îranê dikare vê siyasetê bi rê ve biçe? Ev nêzîkaya ku ez ê fişarê li Amerîka bikim ji bo hinek destkefteyên siyasî, ez ê fişara leşkerî bi taybet di Tengava Hurmizê de li Amerîka bikim da ku hinek destkeftên siyasî bi dest bixim. Heta çi radeyê ev yek? Tiştekî realîst e, heya kîjan radeyê Îran dikare bike bê ku Amerîka bi tevahî bi giranî derbasî qonaxeke nû ya şer bibe? Ez bawer im bi çend tişta faktora girêdaye. Faktora herî mezin mesela aborî ye. Komara Îslamî ya Îranê di wan du hefteyên wan çend hefteyên ku petrola azad bû zêdeyî 5 milyon bermîlên petrolê pêşkêşî bazarê kirin. Her çend xwesmayê welatên wekî Hindistanê û Japonê amade nebû ku petrola Îranê wergirin lê Çîn jî wan wan dewletana ku wergirin. Yanî Îranê bi xweşbîna wê yekê ku niha em bêjin dex ewa ku dibêjin dexlê parê wê zêdetir dibîtin, dikarîtin zêdetir li ser mesela fişarê bixîtin û ji bo wê mesela aboriya welat mesela xweşbijêwiya hevniştîmaniya de ne giring e. Giring ew e ku ew bişêtin maceracûyî xwe yên siyasî biketin belkî wê lê derê jî bidet. Lê hatingirtina qirka aboriya wê, hatingirtina hatişoya aboriya wê belkî vê yekê biketin. Vêre de belkî Tirkiye rolek gelek mezin hebe. Çimkî Tirkiye hûbek bûye ji bo ku Îran hemêşe ew ambargoya siyasî, dorpêça aborî li ser xwe rakiriye li rêyên hem li rêyên zemînî hem li rêyên pêwendiyê ku li gel Erdogan hebûye. Eger dewleta Trump bişêtin Erdogan xwest mayî razî biket bi wê hindê ku alîkariya Îranê neketin. Ew habên aborî ku dorpêçê dewr dide ewana bigirîtin. Ez bawer im Îranê şiyana wê yekê nîne ku wan maceracûnên xwe, wan siyasetên xwe yê provokasyon gelek dirêj dom biketin. Baş e Kek Mecîd, tu dibêjî ew ev kombûna ku li Enqerê dibe ya NATOyê dikare bibe xaleke veguhêz di vê rewşê bi tevahî de, yanî helwesta welatên Ewropî ji êrîşên Êranê were guhertin, helwesteke tundtir bidin û bi Amerîka re karibin bigihin rêkeftinekê. Yanî çiqas geşbînî heye ku ev bibe xaleke veguhêz? Ew ê ku vê gawê yanî îro min mêzeyê nûçeyên Ewropa dikir, xasma wê welatê Finlandê dikir, têgehiştin li Amerîka zêdetir bûye heta em bêjin du hefteyekî berê. Çima? Çimku Komara Îslamî ya Îranê bi xwe dest bi provokasyonê kiriye. Komara Îslamî ya Îranê êriş li ser gemiyên welatên din kiriye, êriş li ser gemiyên welatekî Emanê kiriye ku pir bûye li gaza mayê ew gaza ku tê bo Ewropayê. Ve ew jî tesîrek gelek zor li ser enerjiya Ewropa li danîn, li ser aboriya Ewropa danîtin. Li ser vê esasê ez bawer im ew dişêt bibîte wê yekê ku Ewropa û Amerîka gelek zêk nêzîktir bin. Ewropa li hemberî Îranê de belkî zêdetir piştîwanî li siyasetên Amerîka biketin li hemberî Îranê de û ew jî sextgîriyê biketin û tenanet eger bêt û şer kûrtir bît, dirêjtir bît, ew îhtimale tête dîtin ku Ewropa, xasmayê welatên endamê NATOyê alîkariya aktîf ve zêdetir li gel Amerîka bikin ji bo ku belaya Îranê li ser mesela xasmayê Tengawa Hormuzê li ser xwe rakin. Belê şîrevekarê siyasî Mecîd Heqî tu ji Finlandayê me re bûyî gelek spas ji bo dema te van zanyariyên te bimînîn di nav xêr û xweşiyê de. Spas. Spas ji bo we jî. Belê gelî bîneran her berdewam in ser pêşkêşkirina vê romala zindî ya taybet bi hilcivîna NATOyê û her wiha pêşketinên dawî li herêmê bi taybet yên girêdayî Îranê. Nuha jî em careke din vedigerin paytexta Tirkiyê Enqerê hevkarê me Şepol Ebasî Li wir da ku bêtir behsa van pêşhatan bikin. Şepol, mijar mijara Îranê ye. Ev babeta serekî ye diyar e niha di hemû civînên lûtkeya NATOyê de çi agahiyên dawî li cem te hene bi taybet derbarê wan axaftinên Serok Trump û mesela bidawîhatina agirbesta li gel Îranê? سیروان دوای گرژی و ئاڵۆزیی دوێنێ شەوێ لە لە خەلیجی لە گەرووی هۆرموزدا ئێران هێرشی کردە سەر چەند کەشتێک لە گەرووی هۆرموزدا هەر بۆیە تەواوی کۆبوونەوەی ناتۆ ئەوڕۆ لەژێر تەسیری ئەو ئەوە بوو بۆیە هەر دۆناڵد ترامپ پرزیدنت دۆناڵد ترامپ سەرۆک کۆماری ئەمریکا هەر لە ئانکارارا بریاری بۆمبۆردمانی شارەکانی باشووری ئێرانی دا و ئەو شتە زۆر دەنگی داوەتەوە لە ئانکارا لە نێو ناتۆدا لە نێو دانیشتنەکاندا زۆری دەنگ داوەتەوە و. قسە و باسەکان زۆرتر لەسەر ئەوە ڕاوەستاوە، هەر بۆیە پرێزدنت ترامپ لە کۆبوونەوەکەی بەیانی خۆیدا لەگەڵ مارک ڕوتێ بە ئاشکرا ڕایگەیاند ئەو ئاگربەست و ئەو دانوستاندنە و ئەو دانیشتنانە بە تەواوی کۆتایی هاتووە و لە جیاتی گفتوگۆ گرژ دەخەینە سەر سەرنجمان دەخەینە سەر گەمارۆ و سزادانی کۆماری ئیسلامی لەبەرئەوەی کە بتوانێت ڕەفتارەکانی خۆی بگۆڕێ، هەروەها لەگەڵ قسەکردن و لە دانیشتنی هاوبەشی ڕۆژنامەوانی خۆی لەگەڵ ولێدامیر زێلینسکیش دیسان ئاماژەی بەوە کردەوە کە ڕەفتاری ئێران قبوڵکردن نییە، هەر بۆیە دەبێ ڕەفتاری خۆی بگۆڕێ، ئاواش بەردەوام بێ شایەد ڕێگایەکی دیکە یانی شەڕ بگرێتە بەر و ئەوەشی ئاماژە کرد کە ئەگەر بەردەوام بێت لەسەر ئەوە، ئەوە ناتۆش بڕیاری ئەمنیەتی خۆی لەسەر ئەوانە لەسەر ئەو مژارە دەدا. سیروان. باشە شەپۆل یانی ji bilî em bibêjin axaftinên derbarê Êranê de çi bernameya Serok Trump îro heye? Tu karî zêdetir behsa wê yekê bikî? بەرنامەکانی داهاتووی ئەوڕۆی پرێزیدێنت ترامپ سەلا دانیشتنە لەگەڵ ئەحمەد الشەر تا شایەد یەک دوو ساعتی دی ئەو دانیشتنە بەڕێوە بچیە. هەروەها لەوێشدا بێ گومان ئاماژە بە ئێران دەکردرێ. لە بەرنامەکانی دیکەشدا پرێزیدێنت ترامپ، ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆک کۆماری تورکیە و هەروەها مارک ڕۆتێ سەرۆکی گشتی ناتۆ پێکەوە کۆتایی دێنن بە ئاخافتن، قسەکانی خۆیان دەکەن لە کۆتایی ڕۆژی دوومی دانیشتنی ناتۆ لە ئانکارادا. بەلێ وەکی دن شەپۆل چ di ئەجندەیا ji bilî ya Serok Trump şandên Amerîkî yên cuda cuda li wir hene, em bêjin Wezîrê Derve Marco Rubio, Wezîrê Cengê Pete Hegseth, helbet piraniya endamên kabîneyê li wê dikin yên serekê peywendiya wan bi berevanî û siyaseta derve hene û herwiha hejmareke endamên Kongresê jî Li wir amade in. Wekî din çi plan hene ji bo şanda Amerîkî ku di civîna de pêk bînin? لێرەدا شاندەکان زۆرن سیروان، شاندەکان لە کۆبوونەوەی جۆراوجۆردا لە بڵدینگ و ساختمان و شوێنی جیاوازدا دادەنیشن، تیمی نیزامی، تیمی سیاسی، تیمی گفتوگۆ و ئەوانە هەموو بەردەوامن لە دانیشتنی جۆراوجۆردا، بەڵام ئەو خاڵە گرینگەی کە ئەوەیە لە نێو کۆبوونەوەکاندا بەس باسی قەرارداد و ئەو گرێبەستە نیزامیانەیە، هەروەها ئاماژە بە ئەمنیەتەکان ئەمنیەتی ڕۆژهەڵاتی ناوینە زۆر گرینگە لێرەدا زۆر باسی دەکردرێ و هەروەها مارک ڕوتە کە بۆ خۆشی باسی کرد لە دانیشتنەکانی ئەو کۆبوونەوانەشدا هەیە باسی ئەوە دەکەن کە ئەمنیەتی ئەوروپا زۆر گرینگترە، دیارە ئەمنیەتی ئەوروپاش گرێدراوە بە ئەمنیەتی ڕۆژهەڵاتی ناوین، هەر بۆیە مارک ڕوتە ڕایگەیاند کە ئێمە ئەو باجێتەی کە هەمانە، ئەو بودجە و پارەی کە هەمانە میلیارد میلیارد بووە، بە دەقیقی و دروستی و بە ڕۆشنی دیارە لە چۆ خەرجمان کردووە و کەڵکمان لێ وەرگرتووە بۆ گەشکردنی، گەشەپێدانی فەزای سیاسی و نیزامی ئەوروپا. هەروەها لە پرێزیدێنت ترامپ لە کۆبوونەوەی لەگەڵ زێلێنسکیش هەر ئەوەی ئاماژە کرد کە شەری ئۆکراین و ڕووسیە دەبێ کۆتایی پێ بێ و ئەوە یەکێک لە فاکتۆرەکانە کە بتوانین باشتر سەبارەت بە ئەمنیەتی ئابووری و سەقامی دنیا قسە بکەین. بەلێ هەڤکارê me Şepor Abbasî tu ji Enqerê bi me re bûyî spas ji bo van zanyariyên te. Spas Şepor. Belê bînerên hêjan berdewam in di vê bernameya taybet de ya ji bo romalkirina hilcivîna NATOyê li Enqera paytexta Tirkiyê em hinekî vegerin nav rewşa navxweyî ya Amerîkayê jî ku ew tiştên di helwesta Amerîkayê derbarê NATOyê de hindek car di navbêna Kongres û Serok de nerînên cuda û ciyawaz derdikevin pêş. Ji bo ronîkirina vê mijarê niha hevkarê me Merîwan Heme li vê derê li stûdyoyê me ye. Spas kek Merîwan. Yanî xelk hinek behsa wê yekê dikin ku renge diyar dibe hindek car Kongres û Serok li hev nakin di derbarê NATOyê de. Xalên ku nakok in di navbêna wan de çi ne û xalên ku lê li hev li ser hev dikin çi ne? بەڵێ لە ئێستا شاندێکی کۆنگرێس کە زۆربەیان لە ئەندامی سیناتن لە تورکیان، ئەم شاندە لە هەردوو پارتەکەن و نوێنەرایەتی هەردوو پارتەکە ئەکەن، لە دوێنێوە ئەوانیش بەشدارن لە لوتکەی ناتۆ و لەگەڵ چەندین کەس و چەندین بەرپرسا دانیشتنیان کردووە، لەوانە لەگەڵ زێلنسکی، لەگەڵ مارک ڕوتە، لەگەڵ ئەمڕۆ لەگەڵ ئەحمەد شەرع. جیاوازی زۆر نییە لە نێوان سەرۆک ترەمپ و ئەندامانی کۆنگرێس لەبارەی ناتۆ. هەردووکیان هاوڕان لەوسەرەوەی کە ئەبێ ئەندامانی ناتۆ، وڵاتانی ئەندامانی ناتۆ خەرجی زیاد، خەرجی بەرگری و توانای سەربازی زیاتر بکەن. ئەمە داواکاری کۆنگرێس بووە ڕاستی بۆ ماوەی چەندین ساڵ بەبێ گوێدانەوەی کە کێ سەرۆکی ئەمریکا بووە. ئەوەی کە تەنها جیاوازیەکە هەیە لەوەیە چۆنێتی گەیشتن بەو ئامانجە. کۆنگرێس تەئکید لەسەر خاڵێک ئەکاتەوە کە زۆر گرنگە ئەوەیە کە بێ ئەو پارەی کە سەرفەکرێ تەرجەمە بکرێت ببێتە هۆی ئەوەی کە توانای سەربازی باشتر بکرێت واتە تەنها بڕی پارە خەرجکردن گرنگ نییە بەڵکو ئەوەیە کە چۆن ئەم پارەیە لە چ بوارێکا سەرفەکرێت و بە پراکتیکی چ بوارێکی سەربازی یان تواناسازی بەرگری ئەندامانی ناتۆ پەرە پێدەدات. لە ماوەی چەند ساڵی ڕابردووە ئەمە تەرکیزی ئەندامانی کۆنگرێس بووە و ئێستەش ئەوەش یەکێکە لەو خاڵانەی کە کە سکرتێری ناتۆ مارک ڕوتە ئاماژەی پێکردووە چەند جارێک کە لە ماوەی دوو سێ ساڵی ڕابردووە ئەو پارانەی کە خەرج کراون ئەوانەی کە زیادەکرێن هەر هەموویان پەیوەستن بە باشکردنی توانای سەربازی یەکە بە یەکە لە ئەندامەکان، بەتایبەتی ئەو ئەندامانەی کە کە 2% زیاتریان کردووە. باشە مەریوان یانی تت گوت گەلێک جوداهی di navbera helwesta Koşka Spî û Kongresê de tune ye lê ev şanda Kongresê ji wek te jî got ji du her du endamên du partiyan bi taybet sînatorên ku li wir beşdar in Yanî wexta ku diçin lûtkeyê çi peyama wan ji bo vê lûtkeya NATO çi ye yanî? کاری کۆنگرێس لێرە بریتییە لەوەی کە بودجە دابین کا بۆ حکوومەت و ڕاستە کە حکوومەت سیاسەتی دەرەوە ئاراستەی سیاسەتی دەرەوە دیاری دەکات بەڵام کۆنگرێس ئامرازەکانی بۆ حکوومەت دیاری دەکات ئامرازەکانی بۆ بۆ بەردەست دەکات بۆ ئەوەی کە ئەو سیاسەتە جێبەجێ بکات یەکێکیش لەوانە کە بریتییە لە وەزارەتی جەنگ یا وەزارەتی بەرگری لێرە کە ئەو پارەی کە بۆی دیاری دەکات هەنێکی لە وڵاتانی ناتۆ سەرفی دەکات بۆ هاوپەیمانەتی ناتۆ. کۆنگرێس بە بە هەردوو پارتەکە بوونی ناتۆ هاوپەیمانێتی ناتۆ بۆیان زۆر زۆر گرنگە و لە چەندین بۆنەیە تەئکیدیان لەوە کردوێتەوە کە دەیانەوێت ئەو هاوپەیمانێتیە بپارێزن بەڵام لە هەمان کاتا پێویستیشیان بەوەیە کە هەموو ئەندامانی ناتۆ وەکو یەک توانای بەرگری یان یان ئەرکی بەرگری بگرنە ئەستۆ. پەیامەکەیان دوو سێ پەیامیان هەیە کە کە ئێستە لەوێن، یەکەم پشتگیری کۆنگرێس بۆ ناتۆ، دووەم بەردەوامبوونی پشتگیری بۆ ئۆکرانیا، لەبەرئەوەی کە ئۆکرانیا چەند ساڵێکە تووشی شەڕ بووە لەگەڵ لەگەڵ ڕووسیا و سێیەم دەیانەوێت بزانن کە ئەندامانی ناتۆ لە چ بوارێکە گەشەی سەربازی پەرەی پێدراوە و یانەوێ زیاتر لە نزیکەوە لەگەڵ یەکە بە یەکەی ئەندامانی ناتۆ ئەوانەی کە کە دیداریان لەگەڵا سازەکەن نەک هەر لە کێشەکانیان بزانن بەڵکو وەکو وتم لە پێشکەوتنەکانیشیان ئاگادار بن. باشە مەریوان ئەم وەرن سەر مژارا ئێرانێ کو مژارەکە نها bi taybetî îro bû mijareke gewre ya hilcivîna NATOyê li Enqereyê û em Kongres jî herhal helwestek vê derbarê de heye. Yanî Kongres bêhtir divê derbarê Êranê de چ چ نەرینان نیشان دەدە لە دەربارەی ئێرانێ؟ لە لەمەشیانە ڕاستی جیاوازیەکە زۆر نییە لە نێوان سەرۆک ترەمپ و کۆنگرێس، چونکە هەردووکیان لەسەر ئەوە کۆکن کە نابێ ئێران چەکی ئەتۆمی بەدەست بێنێت. جیاوازیەکە جیاوازیەکە لە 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 جێبەجێکردنی سیاسەتی دەرەوەیە ئێستا کە و و ئەندامانی کۆنگرێس بێ جیاوازی لە هەردوو پارتەکە متمانەیان بە ئێران نییە. بەوەی کە بە شێوەیەکی ڕاستگۆیانە دانوستان بکات. لەبەرئەوە ئەم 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 خاڵانە هەموویان خاڵی هاوبەشن لە نێوان ئیدارەی سەرۆک ترامپ و لە نێوان ئەندامانی کۆنگرێس. یەتە سەرەوە وردەکاری ئەوەی کە چۆن ئەم ئیشە ئەکرێت، چۆن دانوستان لەگەڵ ئێراندا ئەکرێت. ئەندامانی کۆنگرێس زۆربەی جار و ئێستەش داوا لە ئیدارەی سەرۆک ترەمپ ئەکەن کە بە شێوەیەکی زیاتر ئاگادار بکرێت، ئاگاداریان بکاتەوە. دەکەنەوە لە وردەکاری بەڕێوەچوونی دانوستانەکان لەگەڵ ئێراندا. لەم خاڵانە زیاتر تەرکیز دەکەنەوە و ئەیانەوێت زیاتر بۆچوونی زیاتریان وەرگیرێت دەربارەی پێشهاتەکان دەربارەی ئەو ململانێکان لەگەڵ ئێرانە. باشە مەریوان ئەم وەرن سەر بابەتێکێ کو پەیوەندیای بە وەڵاتێ مێڤاندار تورکیە هەیە ئەو ژی مەسەلا بەرنامەیێ فرۆکەیên ئێف 35 yên شەڕیên ئەمریکی چما دڤێ هلجڤینا ناتۆیێ دە ئەڤ مژار نها دبێ مژارێکێ گرینگ؟ بەڵێ بەس بۆ ئەوەی کە باکگراوەندێک یان یان پێشینەیەکی ئەم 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 زانیاریانە هەبێ بەرنامەی فڕۆکەی جەنگی 35 گەورەترین بەرنامەیە لە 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 جیهانە پێشکەوتووترین فڕۆکەیە ئەمە لە نێوان ئەو وڵاتانەی کە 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 هاوبەشن بۆ ئەم پرۆگرا بۆ ئەم بۆ ئەم بەرنامەیە پێکهێنراوە نزیکەی دەیان ساڵی خایاندووە تورکیا یەکێک بوو لەو وڵاتانە تورکیا لە ناو ئەم بەرنامەیە با ئەم بەرنامەیەدا بوو بەڵام لە ساڵی 2017 بۆ 2018 تورکیا بڕیاریا کە سیستەمی بەرگری موشەکی ئێس 400 ی ڕووسی بکڕێت. ئەمە بە نیسبەت ئەمەریکاوە ئەمە ترسە یان نیگەرانیکی زۆری دروست کرد، ترسی کۆنگرێس هەتا ترسی ئیدارەی ترەمپ، ئەگەر با بیرمان نەچێت لە ساڵی 2019 تورک ئیدارەی یەکەمی سەرۆک ترەمپ تورکیای دوورخستەوە لە بەرنامەی فڕۆکەی جەنگی ئێف 35 بە هۆی ئەوەی کە ئیدارەکە و و کۆنگرێسیش ترسیان لەوە هەبوو کە ئەگەر تورکیا بەرنامەی یان سیستەمی ڕاداری مووشەکی ئێس 400 ی ڕووسی بەدەست بێنێت، بۆی هەیە لەو ڕێگەوە ڕووسیا نهێنی لەسەر چۆنێتی و دروستکردن و تەکنەلۆجیای فڕۆکەی ئێف 35 بەدەست بهێنێت. لە دوای ئەوە چی ڕوویا ئەوە بوو کە کۆنگرێس لە دوو یاسایەوە یاسایەکیان یاسای بەرەنگاربوونەوەی نەیارەکانی ئەمریکا کە زۆرتر بۆ هەنێ وڵات دانراوە بەڵام یەکێک لە بڕگە سەرەکیەکانی ئەوەیە کە هەر وڵاتێک بە شێوەیەکی بەرچاو مامەڵە لەگەڵ ڕووسیا بکا بە تایبەتی لە بواری سەربازییا ئەوا پێویستە سزا بدرێت کە یەتە سەر مەسەلەی ئاسایشی نەتەوەی ئەمریکا. لەویا بە پێی ئەو مادەی کاتسایە هەنێ لە دەزگاکانی تورکیا بە تایبەتی ئەوانەی کە دەزگای بەرگرین دەزگای کۆمەڵە دەزگای کەمن سزا دران. و بڕگەی دووەمیشانەوە بوو لە ساڵی 2020 سال لە یاسای بودجەی بەرگری ئەو ساڵەی ئەمریکایە تورکیا بە شێوەیەکی ڕەسمی دوورخرایەوە و لە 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 بەرنامەی ئێف 35 و و و و بەپێی یاساکە تورکیا ناتوانێت بگەڕێتەوە هەتا بە تەواوی دەستبەرداری سیستەمی ئێف 35 نەبێت. لەم سەردانەیدا بۆ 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 لوتکەی ناتۆ سەرۆک ترەمپ بڕیاریا کە دەستەکا بە پرۆسەی ئەوەی کە ئەو سزایانەی کە لە لە وەکو وتم بە پێی یاسای بەرگری یاسای بەرگری یاسای بەرەنگاربوونەوەی نەیارەکانی ئەمریکایە کاتسا ئەوە تورکیا لابەرێت ئەمە یەکەم هەنگاوە بێت بۆ ئەوەی کە ئەو ئەو پرۆسەیە دەست پێ بکات لەلایەن وەزارەتی گەنجینەوە دەبێت. سەرۆک ترامپ گوت کو ئەوێ هەوڵ بدە کو وێ ئەوێ راکە بەس پرس لڤر دە ئەوە کە ئایا سەرۆک ترامپ دکارە بخوە ڤێ بریارێ بدە و ئەو یانی فرۆتنا فرۆکەین ئێف 35 بۆ ترکیە پشتڕاست بکە بێ کو ڤەگەرە کۆنگرسێ؟ پرۆسەکە سەرۆک ترەمپ ئەتوانێت پرۆسەکە دەست پێ بکات ئێستا لەگەڵ وەکو وتمان ئەو دوو یاسایە هەیە تورکیا بە بەس پێش ئەوەی بچمە سەرەوە تورکیا زەرەرێکی زۆر زۆر گەورەی کردووە تورکیا تەنها ئەوە نییە کە ناتوانێت فڕۆکەی جەنگی ئێف 35 بکڕێت تورکیا نزیکەی نزیکەی 9 ملیار دۆلاری لەدەست داوە چونکە چەندین کۆمپانیای تورکی بە تایبەتی کۆمپانیا بەرگریەکانی تورکیا بەشدار بوون لە دروستکردنی چەندین بەشی فڕۆکەی ئێف 35 لەبەرئەوە چەند ساڵە کە تورکیا دەرخراوەتەوە لە ڕووی تەکنەلۆجیاوە لە ڕووی داراییەوە بۆ تورکیا زەرەرێکی زۆری دەست کەو یانی بەرکەوتووە وەکو بگەڕێینەوە سەر پرسیارەکەی تۆ سەرۆک ترەمپ ئەتوانێ ئەو پرسەی ئێستا دەست پێ بکاتەوە کە کە دیارە ئەڵێ ئەمە ئەو با ئەو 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 مەسلەیە ئەکاتەوە بەڵام کۆنگرێس هێشتا ڕەئی هەیە وەکو وتمان چونکە یاسای کۆنگرێس هەیە ئەبێ ئەو یاسایانەی کۆنگرێس جێبەجێ بکرێت و یاساکە ئەڵێت تورکیا ناتوانێت بگەڕێتەوە هەتا بە تەواوی دەستبەرداری بەرنامەی یا سیستەمی مووشەکی ئێس 400 ی ڕووسی نەبێت. ئەم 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 پرۆسەیە ماوەیەک ئەخایەنێت، لەوەچێت چەند مانگێک یا چەند ساڵێک بخایەنێت هەتا کۆنگرێس قەناعەت پێ ئەکرێت، یان کۆنگرێس ئەیەوێت نەگەر قەناعەت پێ بکرێت، بەڵکو ئەو هەنگاوانە ببینێت کە تورکیا ئەینێت بۆ دەستبەرداربوون لەو سیستەمە و هەروەها بۆ گەرانتی ئەوەی کە تەکنەلۆژیای ئەمریکا بۆ هیچ شوێنێکی تر ناچێت. باشە مەریوان لەسەر مەسەلا خەرجیا بەرگری ئەندام هەنێک ئەندامێن کۆنگرسێ هەری کێم باوەر دکن کو زێدەکردنا ڕێژەیا خەرجکردنا یانی خەرجیا بەرگریێ نایە وێ واتەیە بە ئاوایەکی تۆماتیک هاوپەیمانیا ناتۆ بهێزتر دبە. چییە سەدەما ڤێ یەکێ چییە کو ئەو ڤێ یەکێ باوەر دکن؟ ئەمە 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 یەک خاڵی زۆر زۆر گرنگە کە کۆنگرێس بەردەوام تاکیدی لەسەر دەکاتەوە یا ئەندامەکانی ئەوەیە کە بەڵێ ئەندامانی ناتۆ پلانیان هەیە و زۆربەی زۆریان ئێستا هەموویان تقریبن هەموویان گەشتونەتە 2% کۆی بەرهەمی ناوخۆ کە لە لە بواری بەرگری دا سەرفی ئەکەن بەڵام کۆنگرێس ئەیەوێت کە ئەم خەرجکردنی پارە بۆ توانای بەرگری بۆ بۆ بەرگری ببێتە هۆی تواناسازی سەربازی تواناسازی سەربازی بریتیە لەوەی کە بتوانن سەرباز یا بتوانن سوپا جێگیر بکەن بە شێوەیەکی خێرا بتوانن ڕاهێنەکانی ڕاهێنانەکانیان بکەن یەک شت کە زۆر گرنگە لە جەنگی یۆکرانیا کە کە دەرکەو ئەوەیە کە توانای کۆگاکردنی بەرهەمهێنان و کۆگاکردنی چەک و تەقەمەنی بە شێوەیەکی پێویست نییە. لەم کاتەیا ئێسە تەرکیز لەسەرەوەکەن کە بێ بە شێوەیەکی خێراتر چەک و تەقەمەنی بەرهەم بهێنرێت لە شەڕی بە تایبەتی لە شەڕ وەک وتم لە شەڕی ئۆکراینیا بۆ نموونە جاری وایە شەوانە سەد درۆن یا سەد چەند سەد درۆن، چەند سەد ساروخ یا موشەک ئەتەقێنرێت، ئەمە ئەو کێشانە بوو کە کە ئەو جەنگە پیشانی یاوە، لەبەر ئەوە کۆنگرێس لە ڕێی نوێکردنەوەی تەنانەت یاساکانی ناو ئەمەریکاش کار لەسەرەوە کا کە چۆن پرۆسەکە خێراتر بکرێت، چۆن تەندەر و تەقاعود لەگەڵ کۆمپانیاکانا بکرێت تا بە شێوەیەکی خێراتر بە شێو لە ماوەیەکی کورترا چەک و تەقەمەنی بەرهەم بهێنن. لەبەرئەوە بگەڕێمەوە سەر پرسیارەکەی تۆ ئەوەیە کە کۆنگرێس، بە تایبەتی ئەندامانی کۆنگرێس ئەوانەی پەیوەندییان بە ناتۆ هەیە ئەیانەوێت بزانن کە هەموو خەرجکردنی هەر پارەیەک بالفعل ئەبێتە هۆی ئەوەی کە توانایەکی سەربازی ئەندامی ناتۆ زیاد بکرێت بەو شێوەیەی کە بتوانن ئەرکی بەرگریکردن ئەرکی ئەرکی بەرگریکردنی زیاتر بگرنە ئەستۆی خۆیان. باشە مەریوان ئەم تم بەحسا پرسێن کۆنگرێسێ شتە دکەن ji ber ku şarezayiya te bêhtir di derbarê kongrêsê de ye. Te behsa wê yekê kir ku kongres hinekî xemê xwe hene derbarê Tirkiyê de behsa S 400 ê Rûsî kir. Ji xwe ev nîqaş jî ji berê de jî heye ne nîqaşeke nû ye di van deman de ye. Di wexta serokatiya Joe Biden de jî ev nîqaş hebû ku aya divê bifiroşin nefiroşin pirsgirêkên yanî teknîkî li ser erdê hebûn. Xemên kongresê bêhtir di warê tektîkî de ne yanî teknîkî de ne yan jî pirsgirêkên wan ên siyasî jî bi Tirkî re hene. Yanî kongres di vê derbareyê de tenê tiştên teknîkî dibêje yan jî pirsgirêkê din hene. بەڵێ ئەوە شتێکی زۆر چونکە خەمە خەمە یاسایی هەیە خەمی یاسایی هەیە کە وەکو وتمانەوە تەکنیکیەکەیە کە لە یاسای کۆنگرێسا هاتووە خەمەکە ئەوەیە کە ڕووسیا احتیمال هەیە بەهۆی بەکارهێنانی سیستەمی ئێس 400ەوە تەکنەلۆجیا و نهێنی لەسەر لەسەر چۆنێتی دروستکردنی ئەو فڕۆکەیە دەستکەوێت، بەڵام خەمی سیاسیش هەیە، چونکە ئەندامانی کۆنگرێس هەن، بەتایبەتی ئەوانەی کە نیگەرانیان هەیە دەربارەی کۆمەڵێ مەلەف لە تورکیا، مەلەفی مافی مرۆڤ، مەلەفی کەمینەکان لە تورکیا، مەلەفی ئەوەی کە بۆچوونی تورکیا سەبارەت بە ئیسرائیل یا بۆچوونی تورکیا سەبارەت بە بە یۆنان، هەموو ئەمانە لە هەنێ لە لایەن یاسادانەراوە ڕەنگەداتەوە. وەکو وتم خەمە یاسایەکە لە شێوەیەکی دوو بەشە و خەمەکەی تر یانی ئەندامی کۆنگرێس هەیە لەوەچێ هەرگیز قەناعەت بەوە نەکات کە تورکیا ڕێگەی پێ بدرێت بچێتەوە ناو ئەو بەرنامەیە. بەڵام لە ماوەی 24 سەعاتی ڕابردووە کۆمەڵێک گۆڕانکاری کراوە، بۆ نموونە. سیناتۆر لینزی گراهام ئەڵێ کە ئەو کراوەیە بۆ ئەوەی کە ئەو مەوزوعە باس کات، بەڵام ئاماژەشی بەوە کردووە کە هەنێ بەرهەڵستکار ئەبن لە ناو کۆنگرێسا، ئەو کۆ و شاندەی کە باسم کرد ئێستا لە تورکیان ئەوانیش ئەڵێن کە ئامادەن زانیاری زیاتریان دەست کەوێ بزانن تورکیا بە مەرجەکانی ئەوان قبوڵ ئەکا و هەنگاوەکانی تورکیا چین بۆ ئەوەی کە بێتەوە ناو ئەو پرۆگرامە وەکو وتم ئەگەر پرۆگرامەکە دەستی پێکردووە تاکیدم دڵنیاین کە دەست پێکات بەڵام پرۆسەیەکە خایەنێت و ماوەیەکی پێچێت تا تورکیا بە تەواوی بگەڕێتەوە ناو ئەم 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 بەرنامەیە. بەلێ هەلبەت نها یانی مەریوان شخوا لینزی گراهام سێناتۆرێ کۆمارییە ناودار ئەو بخۆ ژی ئەندامەکی ڤێ شاندێیە و هەژمارەکە هەڤدیتن li wê dekê hatine kirin. Lê pirseke giştî berfireh ji ber ku yek ji xalên serekî yên NATOyê û do jî NATO di daxuyaniyekê de ew yek ragihand ku hewldanê wan ew e ku em bêjin pîşesaziya bergirî yên welatên endamên NATO bînin cem hev da ku bi hev re asta berhemdana bergirî baştir bikin. NATO yanî em bêjin helbet Amerîka yanî wekû welatê serekî yê NATO ye dikare çi rolê di vê yekê dibilîze? Yanî NATO dikare çi bike heta ku asta bergiriya bilindkirina pîşesaziya bergirî zêde bike? ماوەیەکی زۆر، ماوەی دەیان ساڵ کۆمپانیاکانی ئەمەریکا یانی بەرهەمهێنانی چەک تەقریبەن لە ئەوروپا کۆتایی هاتبوو. هەتا چەند ساڵێک لەمەو پێش، هەتا شەڕی ئۆکرانیا دەستی پێکرد، وڵاتانی ناتۆ و وڵاتانی ئەوروپا بە گشتی وەبەرهێنانیان لەو بوارەیا نەکرد. زۆربەی زۆری چەکەکانیان لە ئەمەریکاوە کڕی یا لە وڵاتانی ترەوە کڕی. وەکو وتم ئەو شەڕی ئۆکرانیا ئەو کێشەیەی پیشان نا کە یەکەم سروشتی جەنگ گۆڕاوە، جەنگی درۆن هەیە، جەنگی تەکنەلۆجیا هەیە، جەنگەکە خێراترە، ئەمە یەکەم، دووەم کە ئەبێ وڵاتان لەو بوارەیە وەبەرهێنان بکەن بە دوو شێوە، یەکەم پرۆسەکە خێراتر بکرێت، دووەم ماوەکە کەمتر بخایەنێت بۆ ئەوەی کە چەک و تەقەمەنی بەرهەم بهێنن. لەم لاشەوە لە ئەمریکاش هەمان کێشە هەبووە، بەتایبەتی جەنگی ئێران، هێرشی حەماس بۆ سەر ئیسرائیل و جەنگی ڕووسیا دژی ئۆکرانیا، هەموو ئەوانە وای لێکردووە کە بە شێوەیەکی خێراتر کۆگاکانی چەک و تەقەمەنی خاڵی ببنەوە یان کەمتر ببن وەک لەوەی کە پێشبینی دەکرا. ئێستا لێرە لەم لاوە لای ئێمە کۆنگرێس سەرقاڵی ئەوەیە کە یاساکانی خۆی نوێ بکاتەوە بەوەی کە وەزارەتی جەنگ بتوانێت بە شێوەیەکی خێراتر بە گرێبەست لەگەڵ کۆمپانیاکانا بکات و بە شێوەیەکی ئەوەی کە درێژتر کە کە ماوەی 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 گرێبەستەکان درێژ بکاتەوە بۆی کۆمپانیاکان دڵنیایی تەواویان هەبێت کە ئەگەر لە بوارێکی بواری بۆ نمونە وەکو وتم بەرهەمێنانی چەک و تاقەمەنیا ئیشەکەن بتوانن بۆ ماوەیەکی گرەنتیان هەبێت کە ماوەی چەند ساڵێک ئەو ئیشەیان هەیە لە لایەکی ترەوەش ناتۆش ئەندامانی ناتۆ هەوڵەیەن کە ئەوەی کە پێڵێن لە ناو پەیوەستبوون بە ناو یەکتر لە ناو خۆیانە ئەو هەمان سیستەم بەرهەم بیێنن کە بتوانن بە شێوەیەکی خێراتر چەک و تەقەمەنی بەرهەم بیێنن و وەکو وتم ئەوەی کە کۆنگرێس باسی کردوە ببەسرێتەوە بە پێشخستنی پەرەپێدانی توانای سەربازی هەریەکەیان. باشە مەریوان di vê derê de pirsek din hat bîra min ew jî ku di nava NATOyê de divê ev sîstem were bikaranîn û divê kes red neke ku Tirkiye wekû endameke NATOyê bihêz e jî divê bikar bîne. Lê hebûna sîstema S 400 li cem Tirkan ew nakeve wekû wekû rûbirûyî vê sîstema F çar ku argumenteke bihêz e di nav hindek welatên NATOyê de. ئەوەی ئەوەی کە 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 تا ئێستا زانیاریمان هەیە لەسەری سەرباری ئەوەی کە کە تورکیا ئەم سیستەمەی هەیە بەڵام بە شێوەیەکی تەواو نەکەوتووەتە کار. بێگومان وڵاتانی تر ترسیان لە هەمان شت هەیە، بەڵام بەڵام هیچ لەو وڵاتانە فڕۆکەی ئێف 35 یان نییە بۆ نمونە کە تەکنۆلۆژیا و دروستکردنی هەبێت. ئەمریکا ئەو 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 فڕۆکانەی بە هەموو وڵاتێک نەیاوە. تەنها ئەو وڵاتانە هەیانە کە چۆن ڵێی ئەو پەڕی متمانە پێکراوی ئەمەریکان و زەمانەت و هەیە ڕێوشوێنی توند هەیە کە هیچ زانیاریەک لەبارەی چۆنێتی دروستکردن و تەکنەلۆژیای ئەم فڕۆکەیە ناگاتە دەستی کرد. وەکو گەڕامەوە بۆ سەر خاڵەکەی پێشوو. چونکە تورکیا زۆر زەرەرمەند بووە لەوەی کە لەم پرۆگرامە دەرکراوە، نزیکەی بە پێی خەمڵاندنەکان نۆ ملیار دۆلاری لەدەستداوە و سەد فرۆکە، بڕیار بوو تورکیا سەد فرۆکەی ئێف 35 بەدەست بێنێ، تا ئێستا ئەوەی بەدەست نەهێناوە، لەبەرئەوە تورکیا دەیەوێت بە زووترین کات بگەڕێتەوە ناو ئەو بەرنامەیە، وەکو وتم لەبەر لەبەر یەکەم لەبەرئەوەی کە لە ڕووی لە ڕووی داهاتی بەرگرییەوە زەرەرێکی زۆری کردووە لە تەنانەت لە ڕووی داهات لە ڕووی تەکنەلۆژیاوە زانیاری تەکنەلۆژیا چونکە کۆمپانیا تورکییەکان ئەوانەی لە بواری بەرگرییا ئیشەکەن چەند کۆمپانیایەک بوون کە سەر بە سەرۆکایەتی تورکیان زەرەرمەند بوون لەوەی کە ناتوانن هەنێ لە تەکنەلۆژیا کە بڕیار بوو بەدەستی بهێنن لە چوارچێوەی بەرنامەیا بەدەستی بهێنن و جگە لەوەش وەکو وتم سەد فڕۆکەی جەنگیان لەدەستداوە تا ئێستا. بەلێ بەهەرحال یانی پەیوەندیا ترکیێ و یا ئەمریکا di vê qonaxa han de gelekî baş bûn. Ew alozî û tiştên nerehetiyên ku di navbera wan hebûn bi taybet di dema serokatiya domiya Serok Trump de di gera dwem de baştir bûne. Û ev yek helbet bandorê li ser wê yekê dikin bi taybet mesela ku Serok Trump wekû Salih jî got do bi awayekî eşkerî di prêskonferansa xwe de li gel Erdogan got ku em ê li ser wê yekê kar bikin ku van sizayan li ser Tirkiyê hilînin di çarçeweya ku Tirkiye hêdî hêdî êdî vegere nav bernameya F-35 ya firokên şer ku Te bi awayekî gelekî baş û zelal şirove kir. Merîwan helbet hinek mijarê din jî hene. Hene em ê em ê em ê hîn te re ew bikin. Em te wiha bernadin ji ber te gelek agahî li cem te hene bi taybetî derbarê kongresê di vê derbarê de lê niha mîvanek ji Tirkiyê bi me re ye em ê herin cem wî em ê piştre vegerin careke din. Serokê Amerîkayê Donald Trump di kombûna li gel Serokê Tirkiyê Recep Tayyip Erdogan de got ku eger ji Eger ne ji têkiliyên wî yên germ ba bi Serokê Erdogan re, dibe ku wî civîna NATO'yê her baykot jî kiriba. Ev peywendî û dostaniya di navbera her du serokan de di çi astê de ye û roleke çi derdixe pêş? Ji bo şîrovekirina vê mijarê niha şîrovekarê siyasî, mamosteyê û mamosteyê zanîngehê Abdullah Kiran ji Stenbolê bi me re ye. Dema te baş rêzdar Abdullah, di destpêkê de tu lidarxistina vê hilcivîna NATOyê di çi astê de dibînî li paytexteke wekû Enqerê? Salih can gelek spas dikim. Roj baş. Bi rastî wek ku te got rast e Serok Trump beyanekê wisa da çawa ku ev got çawa ku ev civîn li Tirkiyê neba ez Belkî ez beşdar nebûma. Biya min ev piçekê yanî di siyasetê de em çawa bêjin wek ku xwest dilê Serok Erdogan xweş bike. Rast e têkiliyê Serok Erdogan û Serok Trump em dizanin kî ku gelek baş in. Lê em dizanin kî ku yanî têkiliyên Tirkiye û Amerîka jî Yanî bi çawa ku te dî em bêjin Serok Trump dibêje bûya wey ne baş in. Çimkî em zanin kî ku hin ambargo hene li ser Tirkiyê. Ew meselaya piştî ku di sala 2019 an de Tirkiyê ji Rûsyayê F 400 fuzeyên F 400 stendin ji wê demê heta niha navbera Tirkiyê û Amerîka bi rastî navbera Tirkiyê û Amerîka têkiliyê wan hene lê wisa ne bi awayê ku Serok Trump dibêje Di asteke wisa baş danînin. Yanî ew têkiliya serok, başbûna têkiliya serok Trump û serok Erdogan nayê wê wateyê ku Tirkiye û Amerîka heta ku hûn bixwazin ku li hev in wek hev difikirin bi hev dûr a na tiştek û bi rastî tiştek wisa nîne û çawa ku hûn ji min çêtir dizanin hûn Amerîka dijîn. Amerîka dewleteke sazgehî ye. Sazgehên Amerîka, Kongreya Amerîka Bi taybetî em bêjin Senatoya Amerîka li ser siyaseta Amerîkaya derva ser siyaseta Amerîkaya derva bandorek wê ya mezin heye û her wiha kongre eger ku di hin têkiliyên stratejîk de heta ku kongre nebêje erê heta ku erêkira kongreyê çênebe ew têkiliyên em bêjin navbera Têkiliyên navnetewî yên Tirkiye û bi taybetî Amerîkayê di wê di wê ewkê de sererast nabin. Yanî ew pirsa mesela F 35 an pirsekî bi rastî girîng e. Pirsa F çarsidî jî S çarsidî jî ku ji Rûsyayê stendine. Ev van her du tişta zêde zêde girîng in ji bo NATOyê. Baş e keke Abdullah, yanî niha wekû me li stûdyo jî behs kir wa tu jî behsa wê yekê dike ku ev her du mijarên serekî ne, mesela vegerandina Tirkiyê nav bernameya F 35 û helbet firotina firokan bo Tirkiyê û her wiha mesela ku Amerîka razî be ku sîstema S 400 di destê Tirkan de bimîne. Ev in daxwazên rast wekû te jî got yanî proseseke dirêj li Kongresa Amerîkî heye heta ku ev yek li ser erdê pêk were. Lê di warê siyasî de herî kêm diyar e ku desthilata Tirkiyê sozek ji serokê Amerîkî do di herî kêm di preskonferansê de stendiye. Ev daxwazê serekî yên Tirkiyê di vê qonaxê de? Rasterast bi rastî çend sal e ku Tirkiye dixwaze bi rastî çawa ku di destpêkê de yek ji welatên dewletên pardar bûn di projeya F 35 an de û di 2019 de ji vê projeyê yek alî hatin derxistin. Tirkiye dixwaze car din beşdarî vê bernameyê bibe û her wiha di wê çarçovê de jî bibe xwedî F 35 an ku em dizanin balafirên herî pêşketiyên şer in. Lê belê bi rastî yanî yek Îsraîl bi aşkereyî vê yekê naxwaze û her awa em bêjin li hember Tirkiyê zimanê wê jî her ku diçe tûj dibe. Siyaseta Tirkiyê, zimanê Tirkiyê jî bi taybetî zimanên siyasetmedarên Tirkiyê jî li hember Îsraîl zêde zêde tûj e. Ji ber wê yekê ev mesela ev 35an Doktor Abdullah ez dawa lêbûrinê dikim tu li gel me bimînî. Serokê Amerîkayê niha dest bi axaftina xwe kiriye. Bila em bi hev re herin cem wê derê em ê vegerin cem te eger zehmet nebî û wexta te hebe tu bi me re bimînî. Em divê biçin cem Enqerê. Em niha diçin Enqereyê. Serokê Amerîkayê Donald Trump diaxive. Ka em bi hev re lê guhdarî bikin. بەڵام کاتێک کە ئەمەمان کرد وتمان زیاتر زیاتر بێن بەرزتر نەبوو ئێستا دابەزیوە ئەبینن کە نەوت دابەزیوە زۆر دابەزیوە لەوانەیە هەنێشتی تر بکەین کە لەوانەیە بەرزی کاتەوە بەڵام ئەوە بەرزی ناکات نەوت دابەزێت بڕێکی زۆری نەوت هەیە سکات تۆڵێکی چییە بێ؟ بەرهەم هێنان لە سایەی سەرۆک ترەمپا لە ئیدارەی یەکەمی ئەوسا ئیدارەی دووەمیان ئێستا ئەمریکا بەرهەمهێنەری وزەی باڵایە. ئەم کۆتای هەفتەیە بڕێکی زۆری نەوت هەیە کە ساغ نەبۆتەوە. ئێمە توانین بڵێن نەوتی ئەمریکی ئەتوانین بە نرخێکی بەرز ئاڵوگۆری پێ بکەین. گەر سەیری سعودیە بکەین یا رووسیا دوو بەرهەمهێنەری گەورەی نەوتن ئێمە دوو هێندەی ئەوان بەرهەمێنین ئەکرێ بیری لێ بکەرەوە سعودیە و رووسیا پێکەوە ئێمە لەوان زیاترە بەرهەمێنین ئەمە ڤەنزوێلاشمان حساب نەکردووە تا شتێکی گرنگە ئەمە لە ئیدارەکەی منا یەکین تەمان لە ئیداری یەکەم دەستمان پێکرد بایدن تێشیدا لە بەری نێزانی چیەکە بەڵام ئێمە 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 ئێستا نەوتی زیاتر بەرهەمێنین لە رووسیا و لە سعودیە پێکەوە هەردووکیان زیاتر تقریبا دوو هێندە پێ پرسیاری کە جەنابی سەرۆک وتت کە مامەڵەکردن لەگەڵ ئێرانیەکانە کات بە فیڕۆدانە چۆن ئەتوانی کەرەستە ئەتۆمیەکان بێت ئێمە کەرەستە ئەتۆمیەکانمان بردووە ئێستا لە ژێر زەویە کەس ناتوانێت دەستی پێ ناکە بەس ئێمە توانین دەستمان پێ بکە ئێمە ئەو کەلوپەلانەمانە کە پێ بکەین پێڵێم تەپوتۆزی ئەتۆمی کەرەستەی ئەتۆمی ئەوەندە لە ژێر شاخەکەیا نێژراوە و زانراوە کە لە ژێر شاخە کە پێویستی بە ئامێری زۆر زەخم زۆر گەورە هەیە کە کە هیچ وڵاتێک نێدی چۆن چۆن دەچن مەسەلەن سەربازە نێری ناچێت چۆن ڕێن لۆ نەما بێ پێش ناکە بچین نەماوە. ئەگەر بازرگانی لەگەڵ ئیسپانیا ڕاگریت، ئایا مانای ئەوەیە کە پێویستە ڕێکەوتنە ئابوورییەکان لەگەڵ یەکێتی ئەوروپا دووبارە دانوسانەکان دەست پێ بکەیتەوە؟ با بزانین چی ڕوویا لەگەڵ یەکێتی ئەوروپا، ئەوان زۆر بە خراپی مامەڵەیان لەگەڵ کردین بۆ ماوەی چەندین ساڵ و هەلەکەیان قۆستەوە. ئێمە زۆر نزیکین لە وڵاتانەوە، با بزانە. و لە هەموو کەسێکەوە نزیکین لە یەکێتی ئەوروپا، بەڵام ئەوان هەلەکەیان قۆستەوە و ئێمەیان ئیستیغلال کرد. سووریان ئیستیغلال کرد. ئێستا سووریا دیسان هەیە تۆ من ئەمریکا ئەگەڕێنمەوە. ئێمە مەزنترین ئابووریمان هەیە، ئێمە مەزنترین وەبەرهێنانمان هەیە، 19.2 تریلیۆن وەبەرهێنانی ئەمریکی. سێ تریلیۆن ئاستە باڵاکە بوو لە ئیدارەی بایدن و ئەوانەی پێشتر لە کەمتر لە تریلیۆنێکیان هەبوو لە ساڵەکە ئێمە. لە ماوەی دوانزە مانگا 19.2 تریلیۆن بەرهەمهێنانمان هەیە. ئێمە زۆرترین پارە لە وڵاتەکەمانەوە بەرهێنان کرا 19.2 تریلیۆن دۆلار وەبەرهێنراوە و لە سەرتاسەری وڵاتەکە کارگە دروست دەکەن. دوێنێ بوو ئەوزام توێتا وتی مەکسیکی جێ هێڵن مەکسیکۆ بەجێ هێڵن مەکسیک دێن بۆ ویلایەتە یەکگرتووەکان بۆ دروستکردنی کارگە وازام وازام بەڕای من گەورەترین کارگەی بەرهەمهێنانی ئۆتۆمبێلە بێ لە دنیاە لە وڵاتەیە پرسیارێک چەند ڕاتگەیان کە کە یەکێ وڵاتانە بڕی پارە داشکێنێ کۆمپانیای واڵمارت ئەیانەوێ کە نرخەکانیان بە شێوەیەکی بەرچاو دابشکێنن ئێمە نرخێکی بەرزمان بۆ ما بۆ لە ئیدارە بەرزترین نرخ لە ئاستی وڵاتەکەمانە بۆ ماوەی 48 ساڵە من وازم لە هەموو مێژووە بوو لە ئیدارەی بایدنە هەڵاوسان زۆر بەرز بوو لە سای دیموکراتەکانە هەڵاوسانێکی زۆرمان هەبوو هەڵاوسانێکی مێژووی بەڵام ئێستا هەڵاوسان داش دابەزیوە هەموو شتێ زۆر باش ئێستا نرخ دابەزێ نرخ دابەزیوە ئێمە بۆمان مابووە وشەی جیاجیا بەکار نرخی شتەکان زۆر بەرز بوون ئێستا دابەزان کاتێک کە نەوتیش دابەزێ زۆر زۆر دابەزێ نرخ نەوت لە ماوەی لە ماوەی مانگی ڕابردووە بە 50 لە سەد دابەزیوە کە ئەمەش دابەزێ نرخی شتەکانی تریش دابەزێ ئەمەش واکا کە شتەکان هەرزان بن ئەم وشەی هەرزانی یا توانای کڕین هاتم ڕۆژێک بوو وتیان هەرزانی هەرزانی من لە موشەم نەبیست بوو یەکەم جار باسی هێلکەیان نەکرد لە یەکەم سەرەتا یەکەم ڕۆژ یا دووەم ڕۆژ بوو باسی هێلکەیان نەکرد نرخی هێلکەیان وت هێلکە هێلکە پێنج هێندە بەرز بۆتەوە من ڕۆژێک بوو لە لە ئیدارەم وەرگرت وتم وەلا هێلکەمان دەست ناکەوێت بۆ ئیستەر بۆ بۆنەیە وتیان هی پلاستیک بەکاربێنە بەڵام ئێمە هەزاران هێلکەمان داوا کرد و ئێستا هێلکە نرخی دابەزیوە نرخەکەی زۆر دابەزیوە و بەردامیش دابەزێ ئەوان وشەی خوڵقێنرا بوو نایان وشەی هەرزانی یا گرانی بەڵام من نرخەکانم دابەزان. ئەمڕۆ نەوت تۆزێک بەرز بووە لەبەری لێماندان هەرچ کاتی لێماندان نرخ بەرزەبێتەوە دوو دۆلار بەرز بوو مەبەست لەوە بوو کە وت نەوت تۆزێ بەرزێتەوە بەڵێ دوو دۆلارە سێرم کرد وازم 135 دۆلار بوو داوەزیەوە بۆ 69 دۆلار هەموو شتێکی تریش لەگەڵ دابەزێ هەر شتێک هەر نەوت دابەزێ شتی کەش دابەزێ هەچ کاتێک کە لیان بین لە ئێرانین نەوت تۆزێک بەرزەبێتەوە اعتیادیە ئێمە ئێمە لە چەکی ئەتۆمیان ئەخەین ئێران لە چەکی ئەتۆمی ئەخەین نا چەکی ئەتۆمیان نابێت پرسیارێکی تر ئایا بەڕای تۆ پێویستە ئیسرائیل هێزەکانی لە باشووری لوبناان بکشێنێتەوە بەڵێ ئایکەن ئایانەی بیکەن بەدەست من مەسلەکە من نیم ئایانەیە بکشێنەوە لەگەڵ لوبناە ڕێکن ئەو لەگەڵ لوبناە ڕێکەوتون و ڕێکەوتنامیان کردەوە مارکۆ باسی کە باسی کە بەڵێ ڕێکەوتنێکمان هەیە ئامانجەکە ئەوەیە کە ئیسرائیل خەمی ئاسایشی خۆیان هەیە و سەرۆک کارێکی گەورەی کرد بۆی ئەو دوو وڵاتە لێک نزیکاتەوە بۆ یەکەم جارە لە ماوەی چەندین ساڵە ڕێکەوتنێکمان لەگەڵ ئیسرائیلیش و لوبنانیشە. بەڵێ بەجێیەڵن و وابزانم هەموو شتەکانیش باشە بێ بەڵام ئێمە بۆیە هاتوین بۆ مەسەلەی سووریا سووریا ئێستا زۆر گۆڕاوە زۆر بە شێوەیەکی خێرایی من خۆ من خۆم زۆر بە خێرایی ویلایەتە یەکگرتووەکانم گۆڕی ئەوە شتێکی زیرەکانەیە ئێمە لە کەسێکەوە بۆمان مابەوە کە ئەم وڵاتیان زۆر بە خراپی بەڕێوە برد سنوور کراوە بوو 20 ملیۆن خەڵک داخلی وڵاتەکە بوون لەوانە 11888 پیاوکوژ کە زیاد لە زەلامێکیان کوشتبوو هاتن زۆربەی ئەوانەمان دەرکرد و یا ئێستا لە زیندانەکانمانن و ئیشێکی زۆر مەزنمان کرد شاری واشنتن دیسی ئێستا یەکێک لە سەلامەتترین شارەکان لە وڵاتەکەیە. ئەگەر ئەم بێت بۆ ساڵ و نیو لەمەو پێش هاتایە بۆ واشنتن ئەترسا لەوەی کە لە سەلامەتی خۆی بەڵام هەرچەند ئەم پیاوە قەت لە ترس سەلامەتی خۆی ناترسێ بەڵام ئەوە مەترسیدار بەڵام ئێستا لەوانەیە من دایمە بە نوکتە باسێکم کە کە ئەم لە لە ژینگەیەکی توند و قورسەوە هاتووە بەڵام ئەوەی سە خەمی واشنتنی نابوو. بەڵام ئێمە واشنتنێکی زۆر ناسەلامەتمان هەبوو، بەڵام ئێستا یەکێکە لە سەلامەترین شارەکان لە وڵاتەکەی. ئێمە هێزە سەربازییەکانمان داناوە، ئێستا واشنتن لە شارێکی ناسەلامەتەوە بووە بە یەکێک لە سەلامەترین شارەکان، ڕێژەی تاوانیش بە ڕێژەی 94% دابەزیوە. ئێمە نزیکەی 5000 تاوانکاری پیشەوەرمان لابرد کە ئیشیان بۆ بایدن ئەکرد. لە شاری مێمفس کردمان لە تێنەسی، لە هەمان شوێن کردمان لە لویزیانا، لە ویلایەتی لویزیانا کە ئەبێ لەگەڵ حاکمەکان قسە بکەن. شاری نیو ئۆرلینز ڕێژەی تاوان لە نیو ئۆرلینز 78% دابەزیوە. ئەم مانگی پێنجە مانگی سێ باشترین ئاهەنگیان گێڕا مانگی ئاهەنگی مانگی سێ و سوپاستان ئەکەم ژیریی باشێکم و سوپاستان ئەکەم زۆر سوپاس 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 زۆر سوپاس. بەێ ئەم لە vê derê Konferansa rojnamevanî axaftina Serokê Amerîkayê Donald Trump li Enqereyê li gel Serokê Demkî yê Sûriyê Ehmed Şera bi dawî dibe. Sêrwan ji xwe Trump tiştên xwe berê anîn ziman, tiştê ku behsa Îranê ew ê kiribû lê car din behsa tiştê barkêş di vir de ji xwe bi Serokê Demkî yê Sûriyê Ehmed Şera re kom bûbû behsa Sûriyê kir ku dîsa behsa paşxaneya Ehmed Şera kir ku çawa ji cihekî zehmet hatiye û niha dikare Sûriyê pêş bixe. Rast e û li ser bersiva pirsa peyamnêrekî, rojnamevanekî li wir jê hat pirsîn, ji Trump hat pirsîn, tu dizanî Salih ji bo bîner jî Sûriye heta niha tevî ku hemû piraniya sizayên ser Sûriyê hatin hilanîn lê Sûriye hîn jî di listeya welatên sponserên terorê ya Amerîka de ye. Pirs li ser wê bû, pirsa rojnamevan pirsa ku ji Trump hate kirin, gelo tê Sûriye ji wê lîsteyê derxîne? Trump got çima ez dernaxînim? Karekî gelekî baş kiriye û wekû te jî got behsa em bêjin paşkoka wî kir û got ku karê ku serokê demkî ya Sûriyê heta niha kiriye karekî baş e, çima ez ê wî ji vê lîstê, çima ez ê Sûriyê ji vê lîstê dernexim vaya tiştekî balkêş bû ku heta niha serok behsa wê nekiribû Salih. Rast e Sîrwan em ê biçin careke din cem mîvanê xwe Diktor Abdullah Kiran hîn jî bi me re ye ji Stenbolê. Heger diktor dengê me te te bihîst Trump behsa çi dikir? Yanî bîtir di derbarê di derbarê Sûriyê de çavdêriya te di vê derbarê de çi bû? Bi rastî mesela Sûriyê em dizanin kî ku yanê Ahmet Şara an Colanî bi navê xwe ku em dizanin yanê Serok Trump piştgiriya wî dike. Û her wiha ewî wek serokekî ku ew ê bikaribe li Sûriyê pergaleke nû ava bike û têkiliyên Sûriyê û Amerîka baştir bike û di wê çarçovê de jî ew ê Amerîka jê re bibe alîkar ku ambargoyên ku li ser Sûriyê ne bên rakirin. Serok Trump li Enqerê xweş dipeyve, baş dipeyve, zêde camêr e lê ev mesele Rojhilata Navîn Bi rastî gengeşiyên Rojhilata Navîn, ev gelemşa Rojhilata Navîn ne wisa rehet e, ne wisa hêsan e. Çimkî yanî em dizanin kî ku gelek hêmanên din hene ku ew ê bikaribin li ser mesela em bêjin têkiliyên Amerîka û Sûriyê bandorekê nîşan bidin. Yanî mesela Îsraîlê heye, mesela Tirkiyê heye û her wiha ji vana hemiye jî girîngtir mesela Îranê heye. Yanî Îranê roja ku Amerîka û Îranê li hev kir got Xwedê negiravê Vaye me peymanek çêkiriye em li hev hatine min got ev peyman ne tu peymanek e ew ê neçe serî çimkî yanî heta ku rejîma Îranê li ser kar be vî karan nameşe na çimkî Îran bi dîplomasiyê bi sala ye ku tedî dewletên Ewropa dixapîne Amerîka jî bi vî awayî dixapîne çawa ku hûn jî zanin ji dova êrîş li ser Îranê hene biya min heta ku mesela Îranê çareser nebe Yanî ne mesela ev 35an ya Tirkiyê, ne mesela Sûriyê ew ê ew ê ew ê dernekeve rastiyê, ew ê çareser nebe. Çimkî ev hemû tişt bi pirsa bi mesela Îranê va girêdan e. Yanî divê Amerîka carekê ji vê ser êşana Îranê pak bibe, xelas bibe ku bikaribe bi rastî jî li gora dilê xwe pergalekê bide herêmê, bide Rojhilata Navîn û her wiha li Sûriyê. Sûriyê Sûriye Gelek tev li hev e. Yanî ew ê pêşeroja Sûriyê çawa be? Ka gelo ev Ahmet Şara ew ê bi vî awayî bikar be berdewam bike? Çimkî ew bi xwe jî yanî guharînên ku li Sûriyê heta niha çêkir. Bi rastî tiştên wisa yanî sîstemeke yanî dîktatorî ava kiriye li Sûriyê. Parlamentoyê piraniya em bêjin mensûbên parlamentoyê ew kifş dike û her wiha dixwaze ku sîstemeke unîter dîsa li Sûriyeyê ava bike. Û pirsa hûn dizanin kî ku durziyên Sûriyê jî hene. Yanî Sûrî îro bi awayekê durzî Nifûza ku durziyên ku di sînorên Îsraîlê de ne bi awayekî de facto xwe wek dewletekê dibînin. Ew mesele jî divê çareser be. Û her wiha mesela Kurda heye ku meseleke bi rastî girîng e li Sûriyê. Yanê rast e yanê di çarçova bang û daxwaza serokê PKK'ê de PYD bi awayekî xwe spart em bêjin rejîmê, teslîmî rejîmê bû. Lê miletê Kurd li Sûriyê vê rewşê qebûl nake. Bê statûbûn ê ne tiştek e ku were qebûlkirin. Ewqas bedel hatine dayîn, 20 hezar mirov hatine kuştin. Niha dixwazin ku ku zimanê Kurdî çardeh, sêzdeh, çardeh sal e li Sûriyê wek zimanê perwerdeyî bû. Zarok 900 hezar zarok diçûn dibistanan, 40 hezar mamoste hebûn. Niha rejîma Sûriyê dixwaze kî ku dev ji van hemû tişta berdin. Bi derseke bijarî razî bin. Loma ev wek ku min got gengeşiyên herêmê bi rastî gelek zêde ne û gelek yanê têkilî hev in. Yanê Trump rast e yanê şekire kî yan şekir dirêjî her kesî dike em bêjin. Lê mesela ne wexta wisa hêsan Baş e baş e li ser vê mijara Sûriyeyê kekê Abdullah te behsa pirsgirêk û aloziyên navxweyî Sûriyê kir, pirsgirêkên Durziya û Elewiya û Krîstiyana û helbet yên Kurdan û gelek alî ji vê rejîmê ne razî ne lê ji derveyî Sûriyê xuya ye ku razîbûn roj bi roj zêdetir be. Şevê dîn yan bêjin do sêşemê Serokê Fransayê Emmanuel Macron li wir bû, niha jî Serokê Sûriyê li qiraxa civînên NATOyê li Enqereyê li gel Trump û rayedarên din beşdar dibe û her wiha heta hinek endamên Kongresa Amerîkî ew ê ku dudil bûn ku danûstandinê bi şer'a re bikin niha kom dibin yanî evaya giş ji bo Sûriyê tê çi wateyê di çarçoweya vegerandina Sûriyê nav civaka navneteweyî? Na bira can ev tê wê vê wateyê yanî Sûriye tu zanî dewletek meşrûyeta xwe rejîmek meşrûyeta xwe ji hundir distîne û ji derve distîne. Di qada navnetewî de dewletên em bêjin dinyayê rast e sîstema Sûriyeyê qebûl kirine lê biya min heta ku gelên Sûriyê, xirîstiyanên Sûriyê, kurdên Sûriyê, durziyên Sûriyê pergalek ku li Sûriyê wan jî razî dike ava nebe, demokrasiyek ku hemûyan himêz dike li Sûriyê çênebe, ê ev ê mesela Sûriyê ew ê berdewam bike. Ew ê bajo. Yanî ev mesela Sûriyê tenê bi bi meşrûiyeta Ahmed Şara naskirin û wî wek serokê em bêjin Sûriyeyê dîtin naqede. Yanî welatek eger pirsên xwe yên meseleyên xwe yên navxweyî çareser nekiribe, bi hemwelatiyên xwe re li hev nebe, bi wan re di nav aştiyekê de nebe, li derva yanî çiqas bê naskirin û ew tedî wek rûmet rûmetekê em bêjin bibîne jî ev di eslê xwe de pir mesela çareser nake. Yanî mesela Sûriyê bi rastî jî gengaşiya Sûriyê yanî ev gele ev Baş e gelemşa Sûriyê wê hê gelek bajo. Diktor Abdallah argumenta te dirust e lê argumenta aliyê rejîma yên em bêjin hikûmeta demkî ya Sûriyê jî ew e ku divê hûn wextekê bidin wan heta ku dikaribin di çarçoweya Demeke destnîşankirî de karibin ev pirsgirêkên ku tu jî behs dikî û gelek xelkê Sûriyê jî behs dikin çareser bikin. Baş e, tu dibêjî rola Serokê Tirkiyê Recep Tayyip Erdogan di vê nêzîkbûna Ehmed Şer'a bo civaka navnetewî û bi taybetî îro kombûna wî li gel Serokê Amerîka Donald Trump de heye. Yanî Erdogan çi çi rol lîstiye di vê derbarê de? 100% rolek wî gelek giran heye û ez dikarim bêjim kî ku Serok Erdogan e yê ku Ahmed Şara aniye civîna NATOyê û li di çarçova civîna NATOyê de li Enqerê bi Serok Trump re daye rûniştandin. Yanî rola Tirkiyê, bandora Tirkiyê li ser Sûriyê gelek e. Çimkî Tirkiye hê jî li Sûriyê ye, yanî li Îdlîbê ye û li û em dizanin kî ku belkî gelek em bêjin di dora ez texmîn dikim 10,000 kîlometre çargoşeyî di destê Tirkiyê de ye. Tirkiye li Sûriyê ye. Herwiha Îsraîl jî li Sûriyê ye. Yanî yanî ev her du hêz jî li Sûriyê ne û ev her du dewlet jî bandorek wan a giran li ser Sûriyeyê ye. Û lê em zanin ku ev her du dewlet jî di mesela Sûriyê de ne li hev in. Rast e Tirkiye em bêjin ji ber ku endamên NATOyê ye û têkiliya Serok Erdogan û Serok em bêjin Trump bi hevdora gelek baş e. Ew bangî civîna Enqerê kirin lê wek ku min got mesele bi vê yanî bi vê ewkê çareser nabin. Yanî mesele sereke pirsa sereke pirsên navxweyî yên Sûriyê ye. Yanî eger Sûriye. Li Sûriyê desthilatiyek te dî em bêjin ku ji alî gelên Sûriyê ve hemû gel, hemû hêmanên dînî û etnîkî ve rejîmek ku di çavê wan de meşrû ye ava nebe va kara yanî mesela Sûriyê wê bajo yanî ne em bêjin sermiyandar dikarin biçin Sûriyê û hê jî do me dî ku li Şamê bomba teqiyan Serok Macron li wê derî bûn bomba teqiyan Ji ber yanî rast e bêguman her tişt girêdayî demê ye. Vayê hema nêzîkî du sale ye ku Ahmet Şara li ser kar e. Yanî ew ê heta kîngê dinya em bên li Ahmet Şara were sebrê li wî û desthilatiya wî. Yanî heta salekê du sala. Eger heta salekê du sala ev meseleyên Sûriyê çareser nebin hûn ê bibînin ku di qada navnetewî de jî ew ê ev rejîma ha wê ewka xwe meşrûiyeta xwe wenda bike. Belê kekê Abdullah yanî girêdana vê yekê vegera piştgiriya navnetewî ya ku hikûmeta demkî ya Sûriyê werdigire di vê qonaxê de wekû nimûne ev civîna ku yanî ev serdana Ehmed Şerah serokê demkî bo Enqerê di çarçoweya NATOyê de hilcivîna NATOyê de tê çi wateyê ji ber ku Îran rewşeke wisa taybet heye li herêmê ku xelk piştgiriyê didin Îranê civaka navnetewî bibûrin piştgiriyê didê Sûriyê Ji bo ku rê li ber Îranê bigire, berfireh beşek ji stratîjiya wê ya berfirehbûna herêmî rê li ber were girtin. Yanî heta kîjan redeyê xweşbûna peywendiyan bi Sûriyê peywendî bi nebaşbûna peywendiya li gel Îranê heye? Gelek tu zanî yanî em bên mesela Sûriye û Îranê pir bi hevdu ve girêdayî ye. Çimkî Lubnan heye yanî ew mesela Hîzbullahê heta demekê li ser dihat peyivîn kî ku Hê jî belkî di rojeva hin serokan de ev yek hebe, dixwazin ku ku em bên Hîzbullah çek deyne. Ê gava ku çek daynene jî dixwazin bi destê em bêjin Sûriyê û bi piştgiriya Tirkiyê yanî çekên Hîzbullah ji destê wê werin stendin. Û ji ber wê yekê tu zanî tu Hîzbullah rêxistineke ku bi destê Îranê hatiye avakirin. Loma mesela Îranê li vira yanî mesela sereke mesela Îranê ye. Çawa ku min di serî de jî got heta ku mesela Îranê çareser nebe bi rastî tişt ew ê ev tevlihevî baş û lê yanî ev piştgirî û desteka ku çawa ku we jî destnîşan kir ji bo Ahmet Şara ev jî girêdayî mesela Îranê ye. Çimkî ew dizanin kî ku Ahmet Şara û desthilatiya Sûriyê ya nû bi Îranê re ne hev ne heta dijminê Îranê ye. Ji ber wê yekê niha anka dixwazin dest bidinê kê piçekê wê jî xurt bikin ku ku em bêjin milên bask û em bêjin bask û milên Îranê yên li Lubnanê, li Filîstînê û her wiha li cihê din piçekê ewk bikin. Yanî bibirin piçekê em bêjin sist bikin ew ê ewka Îranê, bandora Îranê ye ser van welata. Di wê çarçoveyê de yanî ew bi rastî jî Ew mesele ye. Yanî mesela sereke mesela Îranê ye. Loma tev dixwazin ku bi ku bi ewkê re yanî bi bi Sûriyê re jî li hev bin. Li Sûriyê serêşanek tune be gava ku heta ku mesela em bêjin Îranê çareser nebû. Yanî yanî heta ku mesela Îranê berdewam be ew naxwazin ku li Sûriyê jî şerek hebe, serêşanek hebe. Belê spas Keke Ebdela ji bo dema te şîrovekarê siyasî û mamosteyê zanîngehê Ebdela Kiran tu ji Stenbolê mala te ava. Mala we jî ava be gelek spas dikim ez ji wî we jî roj baş serçavan weşanek baş hêvî dikim ji bo we. Spas. Belê bînerên hêja em niha çaverêyê ne ku di her kêlîkekê de Serokê Amerîkayê Donald Trump li piştî em bêjin hilcevîna NATOyê li Enqerayê her kêlîkekê derkeve û biaxive. Em ê ji we re bi awayekî zindî axaftina wî pêşkêş bikin. Sêrwan wekû ku Mamoste Kiran jî Abdullah Kiran jî anî ziman ku dixwazin yanî diyar e civaka navnetewî dixwaze ku modela Tirkiye li Sûriyê jî dubare bibe. Yani ev jî çawa ye ji bo berjewendiya xelkê Sûriyê ji bo desthilatdariya Sûriyê ji xwe civaka navnetewî dixwaze ku ew Sûriye hane ku digota ewa Tewera berxwedanê ye û li dijî Îsraîlê û ew ê ev serkeftineke ji bo him civaka navnetewî ji bo him Sûriyan jî. Ji bo Sûriyan jî rast e û wek te got yanî ew modela ku li Tirkiyê ku. aliyên îslamî ku dibêjin nermrê ne li wê dekê hukimraniyê dikin, li Sûriyê jî dixwazin modeleke hema nêzîkî wê dubare bikin û ev tişt hêdî hêdî di civaka navnetewî jî biryar daye ku ev ev hukimraniya li Sûriyê komê piştgiriyê bikin tevî ku do Salih di wê konferansa li gel Serokê Sûriyê û Serokê Ferensa Emmanuel Macron behsa yê kir, behsa pirrengiya Sûriyê kir û behsa pirrengiya siyasî li Sûriyê kir ku divê ev ev yek li Sûriyê were kirin. Ew jî heye û ew jî heye lê biryar hatiye stendin ku êdî piştgirî ji bo vê hikûmetê were dayîn. Wekû ku mêvanê me jî got û wekû ku Serok Trump jî got hêdî hêdî ew êdî ew astengiyên li pêş Sûriyê wekû nimûne mesela derxistina ji Sûriyê lîsteya sponserên terorê wekû welat yanî hêdî hêdî ev tiştana tên hilanîn. Em ê binin karî di qonaxa bê de çi bibe. Belê. Belê Sîrwan wek me got em cîsa bala bîneran dikişînin ser wê yekê ku di her kêlîkekê de tê çaverêkirin ku Serokê Amerîkayê axaftinekê pêşkêş bike li Enqereyê. Em werin cem hevkarê xwe Merîwan careke din. Merîwan berî em biçin cem Serok Trump axaftina wî der bi li gel û preskonferansa wî li gel Serokê Demkî yê Sûriyê me behsa Kongresê dikir. Şerê Ukraynayê bi rastî xaleke veguhêz bû di mesela berevaniya welatên Ewropî de ya NATOyê de heta ya Amerîkayê de. Gelo ew çiqas em bibêjin bi bandor bû derbarê ku Kongres careke din hizir bike ka çawa siyaseta berevaniyê yan jî em bibêjin budceya berevaniyê careke din terxan bike yanî ew şer çawa xaleke veguhêz bû? Giringtirîn şit ke gorî ئۆکرانیا وەکو باسمان کرد بریتی بوو لە نەک هەر جۆرێتی بەڵکو چەندێتی بەرهمێنانی چەک و تەقەمەنی. ئەمە زۆر زۆر گرنگ بوو کە بە شێوەیەکی زۆر خێرا بەکارهێنرێن. کۆنگرێس یاساکانی تازە ئەکاتەوە. کۆنگرێس ماوەیەکی زۆرە یایەوێ کە موشەکی بەرگری سیستەمی بەرگری پاتریۆت بیا بە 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 ئۆکراینیا چونکە بە تایبەتی کە ڕووسیا هێرشی موشەکی ئەکاتە سەر ئۆکرانیا هەنێکی لەناو بن بەڵام هەنێکی زۆریشی دەکەوێتە خوارەوە زیانەدا ئێستا ئەمڕۆ کە هەواڵێکی زۆر زۆر گرنگە وەکو کە سەرۆک ترەمپ ڕایگەیاند ئەڵێ ئەو مافی بەرهەمهێنانی ئەو موشەکی دژە موشەکی پاتریۆت ئەیات بە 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 ئۆکرانیا، ئەمە بە ڕاستی ئەبێتە هۆی گۆڕینی، هەرچەند باڵانسی ئێستا باڵانسی شەڕەکە گۆڕاوە لە ماوەی چەند مانگی پێشووە، ئۆکرانیا پێشکەوتنی زۆری بە خۆیەوە بینیوە، بەڵام ئەم خاڵەی تریان بزانین چەندێکی خایەنێت، ئایا بۆ بۆ بەرهەمهێنان بە چەندێ بە خێرایی ئەڕوا، بەس ئەمە ئەبێتە هۆی کە کە بە تەواوی باڵانسی ئەو شەڕە بگۆڕێت. بەڵام حەزم کرد یەک شتی تریش باس کەم ئەوە بوو کە یەکێ لە پرسیارەکان لە سەرۆک ترەمپ کرا لەسەر مەسەلەی سووریا لەسەر لابردنی سووریا لە لیستی پشتگیریکاری وڵاتانی پشتگیریکار لە تیرۆر ئەمە هەر پەیوەستە بەو نامەی هەفتەی پێشوو کە ئێمەش ڕووماڵمان کرد هەنێ ئەندامی کۆنگرێس نامەیەکیان ئاراستەی مارکۆ ڕۆبیۆ وەزیری دەرەوە کرد کە داوایان کردبوو کە ئەبێت داوای لێەکەن کە سوریا لەو لیستەیا لابەرێت چونکە وەزعی سوریا گۆڕاوە لە دوای ڕوخانی تەنها هۆکارێک کە ڕژێمی سوریا یا حکومەتی سوریا لەو لیستەیا بوو لەبەرەوە بوو لەبەر بەشار ئەسەد بوو ئێستا ئەو گۆڕاوە بەڵام یەک شت زۆر زۆر گرنگە لەو نامەیەیا ئەڵێن کە پێویستە وەزارەتی دەرەوە بەردەوام بێت لە فشارخستنە سەر حکومەتی سوریا بۆ جێبەجێکردنی پێنج خاڵ، یەکەمیان ئەوەیە کە وجودی ڕوسیا لە سوریا کەم بکرێتەوە و ئەو پرۆسەیە دەست پێ بکرێت بۆ ئەوەی کە بە کەمتر لەوێ بن و دووەمیشیان کە زۆر گرنگە بۆیان چەکدارانی بیانی ئەوانەی کە جیهادیەکان لە سوریا شەڕیان کردووە لە پۆستی باڵا دوور بخرێنەوە. سێیەمیان ئەوەیە کە ئەبێ حکومەت بەردەوام بێت بە ڕێگەی ئاشتیانە، لەوە تەئکید دەکەنەوە بە ڕێگەی ئاشتیانە سووریا یەک بخاتەوە و هەروەها کەمینەکان بەشداری پێ بکات لە دەسەڵاتدا و ئاخیر شتیان ئەوەیە کە ژنانیش بەشدار بن لە سلکی ئەمنی و ئەم سێ خاڵەی دوایی پەیوەندییان بە کوردەوە زۆر هەیە. بەلێ باشە مەریوان جارێک دن ez bînim bîneran ku niha di her klîkekê de wê serokê Amerîkî di press konferansekê de behsa hinek mijarên girêdayî. بەشدارییا خۆ ناتۆ دنەوە نها لە سەر ئەکرانێ ژی دەردکەڤە. ئەڤایا داویترین پرێس کۆنفرانسە پشتی کو ئەڤ هلجڤینا ناتۆ بداوی بوو، سەرۆک ترامپ بریارە پشتی وێ ئێدی جارەکە دن ڤەگەرە واشنتۆنا پایتەخت. ئەزێ جارەک دن سەر ڤێ مەسەلا سوریە مەریوان مادەم تە بەحسا سوریە کرد پرۆسێسا یانی هەری کێم د کۆنگرێسێ دە پرۆسێسا هلانینا یان بەرخستنا سوریە ژ وێ لیستا وەڵاتێن سپۆنسەریا تەرۆرێ دکن چیە؟ گرنگیەکەی چییە؟ گرنگیەکەی ئەوەیە کە لە نامەکەی ئاماژەیان پێکردووە سووریا وڵاتێکە بە نزیکەی دوانزە ساڵ شەڕا ڕۆشتووە تا گەشتۆتە وەزعی ئێسا سووریا پێویستی نزیکەی 200 ملیار دۆلار هەیە بۆ بنیادنانەوەی وڵاتەکە. بوونی سووریا لە لیستی دژە لە لیستی ئەو وڵاتانەی کە پشتگیری تیرۆرەکات ئەمە کۆمپانیاکان وڵاتان بەپێی قانون کۆمپانیای ئەمەریکی ناتوانن ئیش لەگەڵ سووریا بکەن لەبەرەوە دەرکردنی سووریا ئەمە من وابزانم سێیەمین جارە کە لە کۆمەڵێ سزای تریش لە سووریا لابراوە وردە وردە کارئاسانی ئەکات بۆ ئەوەی کە سووریا قەرزی دەستکەوێ کۆمپانیاکان بچنە سووریا، بتوانێت بواری بانکی بەگەڕ بخرێنێتەوە، هەموو ئەمانە تەئسیرەکەنە کاریگەرییان لەسەرەوەی بێ کە تورکیا بتوانێت دەستی بەو وەبەرهێنانە بگات یان بەو پارانە بگات کە ببێتە هۆی دووبارە سووریا بەڵێ سووریا دەستی بەو پارانە بگات کە بتوانێت وڵات ببوژێنێتەوە. بەڵام وەکو وتم مەرجیان هەیە بۆ ئەوە کە داوا لە وەزارەتی خارجیە کەن، وەزاری دەرەوە کەن کە بەردەوام بێت لە ئیشکردن لەگەڵ دەسەڵاتدارانی ئێستای سوریا بۆ ئەوەی کە ئەو بارودۆخەی کە کۆنگرێس دەیخوازێت بێتە دی. باشە ئەو یانی سەرۆک ئەو وێ داخوازێت کێ ژخوا نها مە گۆت ژی یانی د ئاخافتنە خوە دە ژی سەرۆک گۆت کو ئەو دخوازە سوریە ژ وێ لیستێ دەرخێ. ئەڤ پرۆسە لە کۆنگرسێ چقاس بە پەلە یانی بە عەجەلەی دکارێ برێڤە بچە و دەرکەڤە چی؟ کۆنگرس داوای ئێستا بۆیە زۆر بە پەلە ئەچێ چونکە ئێستا لە جیاتی ئەوەی کە حکوومەت داوا لە کۆنگرێس بکا عادەتەن ئەوان لە دەستەکەن کۆنگرێس داوا لە حکوومەت دەکات کەواتە کۆنگرێس ڕەزامەندی دەربڕیوەی لەوەی کە سووریا لەم لیستەیە دەربکرێت بە پرۆسەکەی ئێستا لە دەست وەزارەتی خارجیە و وەزیر مارکۆ ڕۆبیۆ سەرپەرشتی ئەو پرۆسەیەکە، دڵنیاین لە ماوەیەکی زۆری پێناچێت کە ئەو کارە ئەنجام بدرێت. باشە یانی هەنەک خەلک هزر دکەن کو تەدی تو سەرۆک ئەو وەکو بەردەفکێ ڤی وەڵاتیە لە هەر دنیایێ نها سەرۆک ترامپ لە ترکیە داخڤە نە کۆنگرس داخڤە لێ گرنگیا کۆنگرسێ نەکێمی یا سەرۆکە یانی چاوە دکاریش بینەرا را نیشان بدی کە چاوا سەرۆک سەرۆکی ئەمریکا گرینگە ئەو هەندە کۆنگرسشی گرینگە. گرنگەکەی لەوەیە کە ڕاستە سەرۆک لەگەڵ کۆشکی سپی سیاسەتی ئەمریکا ئاراستەکەن و سیاسەتی ئەمریکا داڕێژن، بەڵام هەموو ئەو وەسیلانە، هەموو ئەو ئامرازانەی کە لە ڕێیەوە سیاسەتی دەرەوە یان سیاسەتی ناوخۆیی یان هەر سیاسەتێک کە جێبەجێ ئەکەن، کۆنگرێس بۆیان دابین ئەکات، واتە کۆنگرێس پارە دابین ئەکا بۆ ئەوەی کە حکومەت ئەو سیاسەی، ئەو ڕوئیا، ئەو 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 ڕوئیایەی کە هەیەتی تەتبیقی کا، لە ئەرزی واقیع جێبەجێی کا، لەبەرئەوە هەموو شتێک ئەچێتەوە زۆربەی شتەکان ئەچنەوە لای کۆنگرێس بەتایبەتی بۆ نمونە وەکو وتم پارە سەرف کردن لە بواری هەر بوارێک کە حکومەت بیەوێ ئیشی تیا بکات کۆنگرێس دەنگی هەیە لەوە لەبەرئەوەی کە کۆنگرێس بودجەکەی دابین ئەکات. بەرێ ئەز باوەرم سێروان سپاس مەریوان ji bo van zanyarî rastî. Em ê carek din berdewam bikin. Em ê bimînin heta ku kabinên serokê me diaxive em ê bi ew bibin ez bawerim me mîvanek heye Sêrwan. Belê. Em ê niha jî her cem mêvana xwe Leyla Merwêtî ku Salih ji Finlanda ew jî wek mêvanê me pêşî Mecîd Heqî ji Finlanda niha mêvanê me ji Careke din îro roja Finlanda ye da ku bêtir li ser vê lûtkeyê biaxivin bi taybet li ser rola yanî mijara Îranê di nav van gotûbêjên NATOyê de. Xanim Leyla carek din tu bi xêr hatî û spas ku tu beşdarî vê bernameyê dibe. Ez dixwazim nas bikim ka yanî helsangina te, nirxandina te ji bo van axaftinên herî dawî yên Serokê Amerîka Donald Trump derbarê Îranê û mesela ku eger heye Îran Amerîka careke din îşev êrîşî Îranê bike çi ye bi taybet di vê qonaxê de ku xuya ye êdî agirbest nema. زۆر سپاستان دەکەم سلاو لە ئێوە میوانانی بەڕێز و بینەرانی بەڕێزتان سپاس بۆ داوەتی من. لە ڕاستیدا کۆماری ئیسلامی بەم حەملەی کە ئەنجامی دا بۆ هێرشی کە کردیە سەر ئەو کەشتیانە بارێکی دیکە سەلماندی کە کە زۆر گوێ بە ئاگربەستەکان و ئەو شتێک کە بە ناوی تەفاهمنامە دەیناسین نایات و بە ڕاحەتی دەتوانێت پێشێلی کا. ئەمە دیارە بۆ دەوڵەتی ئامریکا شتێکی خۆش نییە، بینیمان کە سەرۆک کۆماری ئامریکا ترامپ زۆر شاید بڵێم ناڕەحەت بوو، قینی هەستا، ڕقی هەستاوە، ئەوەی کە مەترەحی کردووە، ئەوەی کە ترامپ باسی لەسەر کردووە ئەوەیە کە لە نەزەری ترامپەوە ئەو ئاگربەستە، ئەو تەفاهومنامە ئیدی کارکردێکی نەماوە و ئەو ئەرزش و بایەخەی نەماوە کە لە ئەوەڵە بوویەتی، بەڵام ئاماژەیەکیشی کرد بەوەی کە هێشتا مشاورەکانی ترامپ، هێشتا ئەو گروپەی کە لەگەڵ ترامپن لەسەر بەرنامە و بەرنامەی ئێران، یانی گروپی مارکۆ ڕوبیۆ وەکو کەسانێک وەکو کوشنێر و پیت هێگست و ئەوانەی کە لەگەڵ ئەو دەوڵەتی ترامپن، ئەوان هێشتا ئەتوانن وتووێژەکان ئیدامە بەن و ئەمە بۆ خۆی نیشان یەدات کە دەوڵەتی ترامپ گەرەکێتی هەم هەم بە شێوەی دیپلۆماتیک لە ڕێگای دیپلۆماتیکەوە کێشەکە چارەسەر کات و لە تەرەفێکی دیکەیشەوە ئەگەر بزانێت کۆماری ئیسلامی بە هیچ جۆرێ حازر نییە کە کە ئەوانەی کە وەکوو تەفاهومنامە وەکوو ئاگربەست بۆ خۆی قەبووڵی کردووە ڕعایەتی بکات ئەگەری ئەوە هەیە کە دوبارە شەڕەکە دەست پێکاتەوە جا ئەگەر شەڕەکە دەست پێکات ئەو پرسیارە پێش دێ کە ئایا ئەو وڵاتانەی کە ئەندامی ناتۆ هەن لەگەڵ دەوڵەتی ئامریکا هاوکارییەکەن هاریکاری دەکەن یا نا و پرسیارێکی دیکەش کە پێش دێ ئەوەیە کە ئایا کۆماری ئیسلامی ئەم ئاگربەستەی کە ئاوا خستووەتە ژێر پا پێشێلی کردووە بۆ خۆی خۆی ئامادە کردووە بۆ شەڕێکی گەورەتر و کاریگەری ئەو شەڕە لە ناوچەکەوە بە تایبەت لە ناوخۆی ئێران کە دیارە خەڵک زۆر دژ بە حکوومەتن و لە ناو خودی ئێرانە گوشار و فشار لە تەرەفی خەڵک و لە لایەنی خەڵک و دژ بە کۆماری ئیسلامی هەیە هەرچەند کۆماری ئیسلامی هەموویان سەرکوت دەکات. باشە لەیلا خانم یانی عەین تە پرسیارە کر براستی هەر ئەو پرسیارە کو من دخواست ئەش تە بکم لە نها لە بەندا بەرسڤا تە مە یانی ئەو ئێریشێن کو ئێران دکە ئەو ئەم ببێژن گورکرنا گرژیان کو ئێران لە هەرێمێ دکە چقاس دکارە بهێلە ئەندامێن ناتۆیێ هەلوەستا خwe بگوهرن و تەڤلی ئەمریکایê ببن divê em bibêjin têkbirina van şiyanên navokiyên Êranê de. دیارە دەوڵەتی ئامریکا تا بە ئیمڕۆ هەروا کە بۆ خودی ترامپ لە لە ئەو ئیجلاسی ناتۆ لە ئانکارا ئاماژەی پێ کردووە ڕازی نەبووە لەو لەو حەرەکەتە و ئەو کارەی کە ناتۆ تا بە ئیمڕۆ بە نسبەتی دەوڵەتی ئامریکا ئەنجامی داوە و بابەتەکەی ترامپیش ئەوەیە ئەڵێ ئێمە زۆرترین کۆمەکی ماڵی، کۆمەکی ئابووریمان، کۆمەکی نزامیمان بە وڵاتای ئەندامی ناتۆ کردووە، بەڵام لەو کات و ساتە کە دەبوو ئەوانیش لەگەڵ ئێمە هاوکاری بکەن، هاریکاری بکەن، هیچ کارێکیان ئەنجام نەداوە و ئەوە ناڕەحەتی و بە شێوەیەک ئەتوانم بڵێم دووربوونەوەی شاید بڵێم خودی ترامپ لە ناتۆ نیشانەدا، بەڵام لە لایەنێکی کەیشەوە وڵاتهای ناتۆ دەزانن ئەو ئەو وەزعیەت و بارودۆخەی کە کۆماری ئیسلامی لە ناوچەکە دروستی کردوە، لە ناوچەی کەنداو دروستی کردە، بە نسبەتی وڵاتهای عەرەبی دروستی کردوە، بە نسبەتی دەراوسێکانی دروستی کردوە، هەمووی ئەوانە ئەتوانێ مەترسیەک بێ بۆ بۆ سوبات و سەقامگیری ناوچەکە و ئەوەیش ئەتوانێ هەمووی ئەوانە ئەتوانێ کاریگەری بێ لەسەر ئابووری و بەشی ئەمنیەتی وڵاتایەکە ئەندامی ناتۆ هەن. وڵاتای ئەندامی ناتۆ کێشەی کە لێرە هەیە ئەوەیە کە هەر کام لەوانە بەرژەوەندی تایبەتی خۆیان هەیە بە تایبەت وڵاتای ئورووپایی تا بە ئیمڕۆ نەگەیشتوونەتە ئەو باوڕە هاوبەشە کە دەبێ لە بەرابەر کۆماری ئیسلامییە زوانێکی هاوبەشیان بێ ڕەنگ کارەکانیان ڕەنگدانەوێکی هاوبەشی بێ قسێکی هاوبەشیان بێ ئەوە بۆ خۆی کێشێکە کە لە ناو ناتۆ هەیە بەڵام ئەو وتەی کە ئیمڕۆ سەرۆک سەرۆک ناتۆ کوتوویەتی مارک ڕوتۆ کوتویەتی، ئەوەیە کە پشتگیری خۆیان ئەکەن لە وڵاتی ئامریکا، بەڵام دیار نییە ئەو پشتگیریە، ئەو هاریکاریە ئایا فەقەت هاریکاریەکی زوانیە، فەقەت بە زوان قسەی لەسەر دەکەن یا بە کردەوە نیشانیان بە کردەوە نیشان ئەدەن کە لەگەڵ دەوڵەتی ئامریکا ئەتوانن پاڵپشتی ئامریکا بن بۆ ئەوەی کە ئەو کێشانە، ئەو قەیرانەی کە کۆماری ئیسلامی لە ناوچەکە دروستی کردوە یا خەرێکی دروستی ئەکات بە شێوەیەک کونترۆڵی کەن و نەیەڵن کۆماری ئیسلامی زۆرتر لەوە دەستی لەو قەیرانە بێ. یەک خاڵی گرنگیش ئەوەیە کە ئەم وڵاتانە، وڵاتای ناتۆ بە هەر حاڵ بۆ ئەوەی کە ئەو ئیرتبات و پەیوەندیان لەگەڵ دەوڵەتی ئامریکا بمێنێتەوە بۆ ساڵیانی ساڵ بمێنێتەوە زۆریان ئیحتیاجە زۆر بۆیان گرینگە کە دەوڵەتی کە دڵی دەوڵەتی ئامریکا بەجێ بێنن کە ئەو شتانەی کە دەوڵەتی ئامریکا گەرەکیەتی بەجێ بێنن بە تایبەت بە تایبەت کە ئەو شتەی کە ئامریکا گەرەکیەتی بە نسبەتی مەسئەلەی گەڕووی هۆرموز مەسئەلەیەکی جیهانییە مەسئەلەیەک نییە فەقەت مەربووت بە ئێران و ئامریکا بێ هەرچەند گەڕووی هۆرموز لە باری مافی نێودەوڵەتی گەڕووکی گەڕوویکی جەهانی یانی لە باری مافی نێودەوڵەتی ئەم گەڕووی هورمز نابێ ببەسترێ. ئێمە بە ناوی ڕژیمی عبوری ترانزیت دەیناسین. هیچ دەوڵەتێک کە لەو مەنتەقەیە لە ساحلە یانی ئێران یا عومان هیچ کامێکیان ناتوانن گەڕووی هورمز ببەسن یا ئەو مەنتەقە ئاڵۆزی بۆ دروست کەن یا قەیرانی بۆ دروست کەن. ئەگەر قەیرانێکیش دروست کرێ ئەمە ئەرکی کۆمەڵگای نێودەوڵەتییە کە ئەو قەیرانە بە ئەسڵی ئەو قەیرانە کە لێرە کۆماری ئیسلامییە دەبێ ئەسڵی ئەو قەیرانە ئەو کێشە چارەسەر کرێت چون ئەوە دەتوانێ بۆ ئابووری نێودەوڵەتی و بۆ هەموو کۆمەڵگای نێو جەهان و حەتا بۆ وڵاتای ناتۆ بۆ خۆی مەترسیدار بێت. بەلێ لەیلا خانم جارێک دن بینم بینا بیرا بینەران کو بریارە سەرۆک ترامپ د هەر کێلیکێکێ دن ها لە پرێس کۆنفرانسەکێ هنەک ئاخافتنا بکە هەلبەت هات ئەگەر هات ئەمێ وی بینن سەر ئەکرانێ بە هەر حال حەتا وێ گاڤێ ئەز خوازم پرسیارەکێ دن دن دڤێ دەربارێ دشتر بکم ji ber ku gelek pêşketin di van çend demjimêrê dawî de çêbûn tu dibêje yanî serok Trump eşkere got ku dibe ku îro renge îro careke din êrîş werin kirin. Te dibêje wê heta şêweyê êrîşan li ser Îranê were guhertin ya tenê di çarçeweya danîna fişarê ye li ser Tehranê da ku careke din vegere ser maseya danûstanên yan te dibêje hîn derfet heye ku Amerîka û Îran danûstandinê berdewam bikin di qonaxa bê de? من پێم وایە هەردوو وڵاتی ئێران و ئامریکا هەرچەند ئیسە ئەو قەیرانە ئەو کێشە بەڕاستی لە نێویان پێش هاتووە و لە دوێشەوە بینیمانە کە ئێران هێرشی بردووەتە سەر کەشتییەکان و ئامریکایش هێرشی بردەتە سەر چەند ناوچەی ئێران بەڵام پێم وایە هەردوو وڵاتەکە هێشتا باوەڕیان وایە کە دەبێ دیپلۆماسییەک ببێت، دەبێ دانوستان ببێت و دەبێ بەپێی ئەو بەرژەوەندییەی کە هەر کامێکیان هەیانە ئەو دانوستانە ئەنجام بەن. ئەوە بەو بەو مەعنا نییە کە لە ئاخرا دەوڵەتی ترامپ هەر مەجبوور دەبێ هەر مەجبوور دەبێ لەگەڵ کۆماری ئیسلامییە فەقەت وتووێژ کات، بەڵام دانوستان، ڕێککەوتن، تەفاهۆمنامە و ئەو شتانەی کە تا بە ئیمڕۆ لە ئارادا بوون، هەمووی نیشان یەدات کە دەوڵەتی ترامپ گەرەکیەتی ئەوەی دەبێت کە مەرحەلە بە مەرحەلە، پلە بە پلە هەمووی ئەو شتانەی کە لە ڕێگایە، هەمووی ئەو مەسیرە، هەمووی ئەو ڕێگا حەلانەی کە دەتوانێت ببێت، هەمووی تەجروبە بکات. یانی بۆ دەوڵەتی ترامپ گرنگە ئەوە بتوانێت لە ڕێگای ڕێککەوتن، ئەگەر ئەوە نەبوو لەگەڵیا گوشاری ئابووری، ئەگەر ئەوە نەبوو گوشاری نزامی و هەمووی ئەوانە گەر ئەگەر نەبوو شایەد لە ئاخرا شایەد لە ئاخرا ئێمە لە لە دەرەنجاما دوبارە شەڕێکی گەورەتر لە نێوان ئێران و ئامریکا ببینین کە ئەگەر ئەو شتە پێش بێت من پێم وایە لێرە ئەکتەری سێوەم یانی دەوڵەتی ئیسرائیلیش دێتە ناو مەیدان و بە ئیحتماڵی زۆر وڵاتای ناتۆیش کە کۆمەکی ڕاست ڕاستەخۆ ناکەن بە ئامریکا لەوە چێ کە ئەوانم دەفعە مەیدانی نزامیەکە بۆ ئامریکا باستر بکەن، ئاوەڵەتری کەن، مەسەلەن ئیجازە بدەن کە ئامریکا لە پایەگاهای نزامیان ئیسفادە کا دژ بە کۆماری ئیسلامی. بەڵام بەڵام ئیستە فعلەن فەقەت من پێم وایە دانوستنەکان نەبێ هەرچەند ئەو شەڕ و ململانێیش بەش زۆر کەم بە کۆنترۆڵ شۆدە لە نێوان دوو دەوڵەتی ئێران و ئامریکا هەر هەیە. باشە لەیلا خانم جارێکە دن ئەم بینن بیرا بینەرەین هێژا کو سەرۆکی ئەمریکا دۆناڵد ترامپ پێشبینە دە هەر کێلیلکەکێدا تەڤلی کۆنفرانسەکە رۆژنامەڤانی یان ئاخافتنەکێ لە ئەنقەرەیە پێشکێش بکە پشتی دە بەشداربوونا خوە د هەلجڤینا ناتۆیە دە لە ئەنقەرەیە. لەیلا خانم یانی ئەگەر هاتوو ئەو سیناریە کو تو بەحسا وێ دکی ئەگەر هاتوو کو شەر قومی ئەو وەختێ پێشبینی ژ خەلکێن هەرێمێ ژ ئەم ببێژن وڵاتێن دەورودۆرێ ئێرانێ چ پێشبینی تێ کرن کو ئەو بکەن؟ ئەم دزانن وڵاتێن کەنداڤێ هەڤاڵبەندێن ئەمریکایە، تە بەحسا ئیسرائیلێ کرد، ترکیە دڤێ دەربارێ دە هەیە، عێراق هەیە، یانی پێشبینیە چێکێ دڤێ دەربارێ دە دبە؟ لە ڕاستیدا کۆماری ئیسلامی بەو شتێک کە ئەنجامیەدات ئاڵۆزی و قەیرانی بۆ ناوچەکە دروست کردوە، بۆ هەموو وڵاتای ناوچەکە بە تایبەت وڵاتای عەرەبی کەنداو کە ئەمانە هەموویان متحدی ئامریکان لەگەڵ ئامریکا بە سورەتی ئیستراتژیک لە سیاسەتی قوڵی ئەوان ئێمە ئامریکا وەکو متحدێک ئەبینین. ئەوەی کە کۆماری ئیسلامی ئەنجامیەدات گرژییەکە، کێشەیەکە بۆ سەقامگیری ئابووری ئەوان، بۆ ئەمنییەتی ئەوان، بۆ ئەمنییەتی ئەوان کە زۆر زۆر بۆیان گرنگە، بە تایبەت ئەو وڵاتانەی کەنداو کە ساڵیانی ساڵە لە باری ئابوورییەوە زۆرترین سەرمایەگوزارییان لە ناوچەکە کردووە، بۆ وڵاتایەک کە مەسەلەن بۆ ئورووپا، بۆ وڵاتای خارج لە کەنداو و هەروا لە خودی ناوچەکە، بۆ نموونە ئەرسانەکەم ئەو ئەوەی کە کۆماری ئیسلامی ئەنجامیات حەملە ئەکاتە سەر هەرێمی کوردستان، ئەوە بۆ خۆی کێشە دروست ئەکات بۆ دەوڵەتی ئێران بە نسبەتی هەرێمی کوردستان، بە نسبەتی تورکیەش کە تورکیە یەکێک لە ئەندامانی بەرحاڵ گەورەی ناتۆیە بە تایبەت ئیسە تورکیە زۆری زۆری گەرەکە کە لە نێوان ناتۆ لە نێوان ئامریکا و لەگەڵ ئێران نەوعێک نێوەندگیری نەوعێک میانجگەری و دۆستی یا سوڵحێک یا ئاگربەسێک دروست کا، دیارە ئەگەر کۆماری ئیسلامی گەرەکی بێ هەمووی ئەو بەرنامانە، هەمووی ئەو نەزمەی کە ئیسە هەیە لە ناو ناوچەکە بیدابەیەکا، تەنانەت ئەوانیش کە وەکوو دەوڵەتی بێلایەن، دەوڵەتایەک کە دۆستی کۆماری ئیسلامی ئەگەر نەبن بەڵام بێلایەن بن، ئەوانیش یەنێتە ناو مەیدان، یانی تەنانەت وڵاتێک وەکوو قەتەر تا بە ئیمڕۆ نێوەندگیرییەک لە نێوان ئێران و ئامریکا بۆ خۆشی ئیمڕۆ ئیدی ئیعتراز ئەکات، دەوڵەتێک وەکو مەسەلەن میسر ئیعتراز ئەکات، ئەو ئیعترازانە ئەوەی کە دەنگی هەموویان بەرزەبێت و دژ بە سیاسەتەکانی کۆماری ئیسلامی لە جێگایەک بۆ کۆماری ئیسلامی مەترسیدارە بێت کە کە زمانی ئەوان قسەی ئەوان بێ بە حەرەکەتێکی هاوبەش یانی بێن لە مەیداندا ئەمان ئیئتلافێک دروست کەن پاڵپشتییە بۆ یەک بۆ یەکترین دروست کەن کە ئەو پاڵپشتییە عەمەڵەن لە ناویا حەرەکەتی نزامی بێ، عەمەلیاتی نزامی دژ بە کۆماری ئیسلامی بێ، کۆماری ئیسلامی تر خۆ ناتوانێ لەگەڵ هەموو خەڵکی ناو لەگەڵ دەوڵەتای ناوچەک لەگەڵ هەموویان شەڕ کا هاوکات لەگەڵ ئامریکا شەڕ کا لەگەڵ قەتەر لەگەڵ کوەیت لەگەڵ بەحرەین لەگەڵ عوممان کە وڵاتێکی بێلایەنە شەڕ کا یا بەشێکی کە لە وڵاتهای غەیری عەرەبی وەکوو مەسەلەن حەتا وڵاتێک وەکوو بۆ نموونە پاکستان کە بۆ خۆی نێوەندگیری کردووە ئیدی خودی پاکستانیش لێرە ئیتر ناتوانێ فەقەت نێوەندگیر بمێنێ مەجبوورە بۆ ئەوەی کە سەقامگیری دروست بێت مەجبوورە خۆی خاتە لایەنێک کە من پێم وایە ئەو لایەنە لایەنی دژ بە کۆماری ئیسلامیە بێ بۆ ئەوەی کە ئەمنیەتی ناوخۆی ئەوان ئەمنیەتی ناوچە زۆر زۆر بۆیان گرینگە. بەلێ لەیلا خانم لەیلا مروەتی پسپۆرا پەیوەندیەن ناڤنەتەوەی گەلەک گەلەک سپاس بۆ ڤان شرۆڤەیەن تە. سپاس. زۆر سپاسانە. سپاس کاک کامڕان. بەلێ ساڵح یانی بڕاستی گەلەک مژار خانم لەیلا مروەتی گەلەک مژارێن کو ئەم ji ser destpêka vê bernameyê di behs dikin dubare dike ser wê yekê mesela girîngiya heta kîjan radeyê niha di qonaxa bê de êdî wê ev êrîşên vê dawî yên Îranê û bersiva Amerîka û axaftinên ku serokê Amerîkî berî çend demjimêran gotin ku belkî niha dîsa di vê konferansa rojnamewîne de careke din behsa wê bike bêguman wê behs bike Çend girîng e ku di qonaxa bê de ya wê arasteya danûstandinan biguherin ya danûstandin êdî namîne. Yanî wê ji behsa xanim Leyla behsa wê yekê kir ku dibe ku êdî evaya hemû rewşa ku li Rojhilata Navîn diqewime biguhere. Vaya jî tiştekî balkêş bû bi Rast e Sîrwan, em car din bala bîneran dikişînin ser wê yekê ku Serokê Amerîkayê pêşbîne di her kêlîkekê de Axaftinekê ji Enqereyê pêşkêş bike. Em werin cem hevkarê xwe Merîwan careke din. Îsraîl yanî faktorekî gelekî girîng e li herêmê û ji xwe ji bo heger hat û yan şerek bû yan jî aştiyek bû dîsa rola Îsraîlê divê divê berz bê. Ne waye? Waye. Rast e. Bi taybetî li her du وڵاتی ئێران و ئێستەش ئەوەی کە پەیوەندی بە فڕۆکەی ئێف 35 ەوە هەیە، ئیسرائیل زۆر نیگەرانە لەوەی کە ئەمریکا ڕەنگە لە ئەو پرۆسەیە دەست پێ بکات کە ڕێگە بدرێت بە تورکیا بگەڕێتەوە ناو ئەو بەرنامەیە و هەروەها یۆنانیش هەمان هەمان نیگەرانی هەیە هەر بۆیە وەزیری جەنگ پیتەر هێگسێس بڕیارە لە دوای ئەم لوتکەیە بچێت بۆ ئیسرائیل چاوی بە بەرپرسانی ئەوێ بکەوێت و بۆ ئەوەی کە ئەو بارودۆخە ڕوون بکاتەوە کە لە چ ئەو پرۆسەیەی کە ئیدارەی سەرۆک ترەمپ دەستی پێکا بۆ هێنانەوەی ناو تورکیا بۆ ناو ئەم ئەم بەرنامەیە چییە؟ بەڵام ئەوەی کە گرنگە بە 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 بەڕاستی بۆ ئیسرائیل ئەوەیە کە ئەندامانی ناتۆ لێرە وەکو بەیاننامە بڵێین وەکو وەکو دەربڕین تەئکیدیان لەوە کردۆتەوە کە هەموویان کە لەگەڵ ئەوەیان هاوڕان لەوەی کە نابێ ئێران ڕێگەی پێ بدرێت چەکی ئەتۆمی هەبێت و هەروەها گرنگێکی تریش ئەوەیە کە ئەندامانی ناتۆ تەئکید لەوە کەنەوە کە ڕێگەی کەشتی بازرگانی بازرگانی لە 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 گەرووی لە تەنگەی هورمز یا گەرووی هورمز پێویستە ڕێی پێ بدرێت بە پێی ئەو یاسایانەی کە لە یاسا جیهانییەکان کە کۆنترۆڵی کەشتیوانی دەریاییەکەن. لەبەوەمە بە نیسبەت ئیسرائیلەوە ئەو شتانە هەمووی گرنگن و دڵنیاین لە ڕۆژانی داهاتووە هەم ئیدارەی ترەمپ زانیاری زیاتر، ڕوونکردنەوەی زیاتر بۆ ئیسرائیل دەدات و هەم ئیسرائیل بۆچوونی ڕەنگە نوێی هەبێ لەو بارەیەوە. بەلێ، لێ یەک ji welatên endamên NATOyê ew jî Tirkiye ye heye ku Îsraîl ji helwestên wê hember vê rewşa herêmî nerazî ye. Yanî serokê serokwezîrê Îsraîlê Benyamin Netanyahu şevê din di hevpeyvînekê de eşkere got ku ew û Amerîka hevalbend in û li ser gelek mijaran di nav de jî mijarên girêdayî Îranê hawbîr in. Lê hinek mijar hene wekû helwesta her du aliya ji Tirkiyê ne hawbîn. Ev waye heta kîjan radeyê ev nêzîkaya wê bandorê li peywendiya her du aliya bike bi taybet di qonaxekê de ku niha ev ev girjî û alozî zêdetir dibin. ئەم قۆناغەی ئێستا شتەکان زۆر زۆر بە خێرایی ڕووەیەن، بەڵام پەیوەندی نێوان سەرۆک ترەمپ و بنجامین ناتانیاهۆ پەیوەندییەکی زۆر دوور و درێژە، هاوڕێی یەکترن. لەم لەم کاتەیا لەوەچێ هەنێ جیاوازیان هەبێت، جیاوازیشیان هەیە بە تایبەتی لە ڕووی ئێرانەوە، لە ڕووی ئەوەی پەیوەندی بە تورکیاوە هەیە، بەڵام دەکرێت ئەو ئەو پەیوەندیانە باش بکرێن و وەکو وتم ئێستا کە بە تایبەتی کە وەزیری جەنگ ئەچێ بۆ ئیسرائیل و هەواڵیش هەبوو کە بنجامین ناتانیاهۆ هەوڵی ئەوە دات کە کە چاوی بە سەرۆک ترەمپ بینێت ئەو هەموو شتانە لە نێوان دوو هاوپەیمانی پتەوی وەکو ئەمریکا و ئیسرائیل ئەو شتانە لە ڕووەیات بەهۆی بەهۆی بۆچوونی جیاواز بەهۆی بەرژەوەندی جیاواز بەڵام لە کۆتاییا وەکو هاوپەیمانی ماونەتەوە لە کاتی تریشدا. باشە مەریوان ئەم چاڤەرێنە di her kêliyekê de wek em dibêjin ev dîmenên li ser ekranê jî wiha nîşan didin. Şanogeh amade ye di her kêliyekê de pêşbîne ku Serokê Amerîkayê axaftinekê ji Enqereyê pêşkêş bike. Baş e Merîwan rola Kongresê di vê ewê de çi ye? Zanin ew ciyawaziya di navbêna Serok Trump û ew Serokwezîrê Îsraîlê Binyamîn Netanyahu de ciyawazî di navbêna her du serkirdeyên welatan in yanî lê Kongres dikare çi rolê di vê derbarê de bilîze. Em zanin jî ku yanî Kongres etwanê yanî dikare tiştekî bike. کاری کۆنگرێس وەکو وتم بریتییە لە دابینکردنی ئەو ئامرازانەی کە حکومەت پێویستێتی بۆ جێبەجێکردنی سیاسەتەکەی. ئەوەی پەیوەندی بە سیاسەت بنەچەی لە بنەڕەتدا پەیوەندی بە سیاسەتی ئەمەریکاوە هەیە بەرامبەر بە هاوپەیمانێکی توندی وەکو ئیسرائیل نەگۆڕاوە و ناگۆڕێت. کۆنگرێس هەموو ئەو ئامرازانەی دابین کردووە بۆ حکومەت و هاوڕایە لەگەڵ ئەوەی کە ئیسرائیل هاوپەیمانێکی سەرەکی ئەمەریکایە و ئیسرائیل ئەبێ بپارێزرێت و یەکێ لەو ئامرازانە یا یەکێ لەو لەو سیاسەتانەی کە هەیان ئەوەیە کە بۆ ئەمنیەتی ناوچەکە بۆ ئاسایشی ناوچەکە نابێ ئێران چەکی ئەتۆمی بەدەست بێنێت لەبەرئەوە ئەمانە هیچی نەگۆڕاون تا ئێسا و ناشگۆڕێن هاتووەتە سەروی ئەم بارودۆخە تازەیەی کە ئێستە ناوچەکەی پێدا دەڕوات لە جەنگی نێوان ئیسرائیل و ئەمریکا دژ بە ئێران، لێرە تۆزێ جیاوازیەکە هەیە زۆرتری لەسەر چۆنێتی بەرپاکردنی ئەو جەنگە یا چۆنێتی بەربەستهێنانە لە بەردەم ئێرانا بۆی چەکی ئەتۆمی بەدەست نەیەنێت زیاد لەوەی کە جیاواز بن لە سیاسەتەکە جیاوازی تەنها لە ڕووی جێبەجێکردنی ئەو پلانەوەیە ئێستا وەکو وتم نەک لە ڕووی جیاوازی مەبدەئییەن کۆنگرێسیش هەمان هەمان بۆچوونی هەیە لەگەڵ ئیدارەی ترەمپ و لەگەڵ ئیسرائیلا کە نابێ ئێران چەکی ئەتۆمی بەدەست بهێنێت. باشە مەریوان وەک نها کو ئەم li bendî serokin ku di vê press konferansê de wê hinek agahî nû bide û ji xwe vaya wê axaftina wî herî dawî berê ku veger Washington wekû men gotî lê bi giştî ji destpêke ji do ji sêşemê di heta niha tiştê şopandina te ji van civînên cuda cuda yê lûtkeya NATOyê. Bi kêmanî ji aliyê Amerîka ve peyama serekî çi bû? ئیدارەی ترەمپ بەشداریکردنی لە لوتکەی ناتۆ چەند شتێکی ویست. یەکەمیان ئەوە بوو کە چەند ساڵێکە لە وەکو وتم کۆنگرێسیش و ئیدارەی ئەمریکاش داوایەکە دەرێ سەرۆک ترەمپ کە بێ ناتۆ خەرجی زیاتر بکات. دووەمیان ئەوەیە کە بێ ناتۆ زیاتر پشت بە خۆی ببەسێت و یارمەتی چۆن ڵی بخاتە سەر شانی خۆی یارمەتیدانی ئۆکرانیا بخاتە سەر شانی خۆی ئەمە دووەم دانیان بوو و سێیەم دانە کە زەرور بوو بۆیان و زەرورە کە دووپاتکردنەوەی ئەو هەڵوێستەی کە ئێران نابێ بێتە خاوەنی چەکی ئەتۆمی و چوارەمیشان کە سەرۆک ترامپ ویستی ئەوە ئاگادار بکات پێشتر وتبووی کە ڕەنگە خەبەرێکی خۆشی بۆ تورکیا هەبێ کە ئەوەیە پرۆسەی هێنانەوەی تورکیا بۆ ناو بۆ ناو بەرنامەی ئێف 35 ڕابگەیەنێت. ئەم ئیدارەیە هەر چوار خاڵەکەی هێناوەتە دی. ئێستا بە پێوەی کە بینیومانە ناتۆ پارەیەکی وڵاتانی ناتۆ هەموویان لە سا دوو هەر 32 وڵاتەکە لە سا دوو زیاتر زۆر یا گەشتونەتە سا دوو هەنێکیشیان نزیکەی لە سا سێ لە سا سێ و نیو سەرفەکەن لە کۆی داهاتی ناوخۆ لە بودجەی باشە بۆ سەربازیا سەرف دەکەن. بۆ حەتا نها سەرۆک ترامپ ژ ئیسپانیا نەرازی یانی حەتا پرێس کۆنفرانسا حەری داوی جی بەحسا وێ یەکێ کرد. دە ئەمەیان ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە لە ماوەی پێشووە بە تایبەتی ئیسپانیا هەڵوێستی لەسەر جەنگی ئێران جیاواز بوو هەڵوێستی تریشی جیاواز بووە لەبەرئەوە سەرۆک ترەمپ ئیسپانیای جا کردووەتەوە کە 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 بۆ نموونە ئەمڕۆ باسی ئیسپانیاشێ کرد تەنانەت وەکو وابێ کە یەکێ نەبێ لە وڵاتەکانی یەکێتی ئەوروپا بەڵام بۆچوونی سەرۆک ترەمپە لەوە بەڵام ئەگەر سەیری مەسەلە گەورەکە بکەین جگە لە جیاکردنەوەی یەک وڵات وەکو وڵاتانی ئەوروپا وەکو یەکێتی ئەوروپا وەکو وتم بودجە لە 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 بەرگری بەرگرییا زیاتر دەکەن توانای سەربازیان پێشکەوتووترە وڵاتانی ئەوروپا و کەنەدا نزیکەی 160 ملیار دۆلار لە لەم دوو ساڵەی 2026 27 بۆ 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 ئۆکرانیا سەرفەکەن کە ئەمە ئەو پێشتر کە ئەم ئەم بارە لەسەر ئەمریکا بوو لەسەر ئەمریکا نەماوە ئۆکرانیا ئێستا پێشکەوتن لە جەنگەکەیا بەدەستێنێت سەرۆک ترەمپ بڕیاری یاوە ئیدارەی ئەمریکا کە مافی بەرهەمهێنانی موشەکی پاتریۆتیان باتێ و هەروەها وەکو وتم دەوڵەتانی ئەوروپا ئەو هەڵوێستەیان دووپات کردووەتەوە کە ئێران نابێت ببێتە خاوەنی چەکی ئەتۆمی، لەبەرئەوە بە شێوەیەکی گشتی ئەو ئامانجانەی کە ئەم ئیدارە بۆی چوو بۆ لوتکەی ناتۆ هێنراونەتە دی و ئەتوانم بڵێم تا ئێستا سەرکەوتوو بووە، ئەم ئەم لوتکەیە سەرکەوتوو بوو. بەلێ مەریوان ئەم ێ هین بەردەوامن di vê romalkirinê de، romalkirina Hilcivîna welatên NATOyê de li Enqereyê û em di her kêlîkekê de jî çaverê ne ku Serokê Amerîkayê li wê dirê ji Enqereyê axaftinekê pêşkêş bike. Em ji wê bi awayekî zindî ji we re ragihînin. Gelek mijar li kombûnê ya NATOyê bûn di nav de jî berî demeke kurt kombûna Serokê Amerîkayê Donald Trump bi Serokê Demkî yê Sûriyeyê Ehmed Şere re ku ku derbas yanî beşdarbûna wî ne tenê karvedanik yan jî reactionên navnetewî derxistin belê yên navxweyî jî çêkirin. Li bajarê Qamişlo serdana wî yanî em bibêjin amadebûna wî di vê kombûnê de û serdana wî ya bo Tirkiyê û her wiha ev balpêdana navnetewî ya bi Sûriyê Bû cihê nirxandinekê li nav xelkên Qamişloyê jî. Peyamnêrê Dengê Amerîkayê Îvan Hesîb ji Qamişloyê raportek amade kiriye. Serokê demkî yê Sûriyê Ehmed El Şer'e gihişt paytexta Tirkiyê Enqerê. Golotkeya NATOyê ya 36 emîn li wir tê lidarxistin. Li gorî agahiyan El Şer'e dê li kêleka lotkeyê de bi çend serok û berpirsên welatên endamên NATOyê re di nav de Serokê Emerîkayê Donald Trump jî hevdîtinan bike. Siyasetmedarê Kurd Mejdel Delî dibêje ku piştî hilweşandina rejîma Esed têkiliyên Ewropa û Emerîkayê bi Sûriyê re derbasî qonaxeke nû bûne. Ku li ser bingeha entegrekirina Sûriyê bi civaka navnetewî û li ser astin ewlehî, siyasî û aborî bi wê re bixebitin. Miro lê dinere wek vekirinek siyasî, emnî, îqtîsadî balê Sûriya nû di piştî herfandina rejîma Beşar el Esed û derfetek gelek mezin heye Sûriyê gi şeraketek hevbeş ava bike. bi ser berjewendiyên xwe bi va dewletê hanê re ava bike ji bo gelek doseyên hene Sûrî karê tê de bilîze wek şerê tîrorê, avakirina Sûrî, aramî ji bo Rojhilata Navîn bi tevayî. Berî du rojan Serokkomarê Fransayê Emmanuel Macron serdaneke dîrokî kir bo Şamê û bi hevtayê xwe yê Sûrî Ehmed El Şer'e re civiya. Derbarê vekirbûna welatên Rojavayî û Amerîkayê ber bi Sûriyê ve siyasetmedarê Kurd Ehmed Silêman dibêje ku ev têkilî li gorî bercewendiyên welatên Rojavayî tên û wê bandora wê li ser Kurdên li Sûriyê erênî be. Hebûna wî di van devera de name ne ji bo xasatan bi taybet gno îro dewletê xerbî Emrîkan li pişt vê hikûmetê ne lê li ser hîn jî di bin hinek daxwaz de ne ew daxwaz niha ma wek dibêjî vekirî ev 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 alîkarî û piştgirî girêdayî yek bi istiqrara Sûriya û desta û di aliyê emnî de Di do di meseleyê ku çawa karê wek dibêjî hikûmetek hevbeş xelkê Sûriye bi giştî di nav de cihê xwe bibîne, ev têkilî hebin baştir ji bo ji ber evana ev hêzên navdewletî pirsa kurdî li cem wan di aliyê çareseriyê de piştgir in ji bo wêna. Lêkolîner û şirovekarê siyasî Şivan Îbrahîm bawer dike ku serdana Serokê Fransayê bo Sûriyê bi rola welatê wî ya dîrokî li herêmê ve girêdayî ye û beşdarbûna El Şer'e di lotkeya NATOyê de piştgiriya welatên rojavayî ji bo wî piştrast dike. Serok Macron hatiye hatinayî Sûriye ê karê bi du aliya lê binerê. Fransa bi xwe dixwaze vegerê Ku roleke mezin bilêzê di Sûriye û Lubnan de esasen Frensiya Sûriye çêkiriye. Beşdarbûna Şera li her kongrekî li ku dê bê a NATO bê a xêrî NATO bê ew jî nameyeke ji ew kesên ku dixwazin Sûriye de tilvîheviyekê çêke ku Amerîkî û Ewropî piştevanê Şera in lê divê Serok Şera jî gav na bavêje ew şert û mercê wa xelka bicî bîne. Rojnamevan Dilxwaz Mihemed got serdanên şandên biyanî û berpirsên Ewropî yên bo Sûriyê di qonaxa piştî rejîma Esed de dişopand, dibêje ku welatên rojavayî piştgirî didin El Şer'a û hikûmeta wî piştî ku nêta xwe ya veguhertina Sûriyê bo hêzeke aramker li Rojhilata Navîn ragihand. Roman dema ku rejîma Esed ket û dema Şer'a derbasî Şamê bû peyameke wî hebû. Xwest wê yekê bêje ku êdî welatê min nema dibê cihek ji bo metirsiyê li ser welatên deverdor dirust bike. Ev peyama pêşwaziyeke gelekî mezin ji aliyê welatên nêvdewletî ve dît bi taybetî. Xwestin ku piştgiriya wî bikin ta ku ew projeya ku niha kar pê dike parastina xaka Sûriyeyê, parastina welatên deverdor ku êdî nema metirsî li ser wan welatan çêbê, dixwaze wê yekê bi cih bike. Bi vebûna Amerîka û welatên rojavayî ji bo Sûriyê çavdêrên siyasî vê yekê wekî qonaxeke nû di têkiliyan di navbera her du aliyan de dibînin ku wê bibe sedema zêdebûna fişara navnetewî li ser hikûmeta demkî ya Sûriyê ji bo çareserkirina pirsgirêkên azadî û mafên mirovan û kêmneteweyan li Sûriyê. Îvan Hesîb, Dengê Amerîka, Qamişlo. Belê gelî bîneran romala me ya taybet bi hilcivîna NATO li paytexta Tirkiyê Enqere her berdewam dike. Niha li bere di her kêlîkekê de wekû ku hûn jî ser ekranê me dibînin Serokê Amerîkî were ku konferanseke rojnamevanî li dar bixe û bi wê yekê jî bi awayekî fermî serdana xwe ya ji bo Enqereyê bi dawî bike Salih. Û Sêrwan berî wê jî ji xwe bi Serokê Demkî yê Sûriyê Ehmed Şera re û berî wê jî bi Serokê Ukraynayê re Vladimir Zelenskiy re jî rûnişt û li gel rojnamevanan axivî. Dema em behsa Ukraynayê dikin, behsa NATOyê dikin, her yekser Yekîtiya Ewropayê jî tê bala me. Yekîtiya Ewropa ku di vê demê de merî wan xema wan e sereke Ukraynayê yanî tiştê ku li Ukraynayê dibin û îro jî Serokê Amerîka behsa Ukraynayê kir di vê derbarê de çima ji bo NATOyê yanî Ukrayna ew hinde girîng e? Belê. Ukrayna bûwete چۆن ڵێ گەورەترین تاقیکردنەوە بۆ هەموو یەکێتی ئەوروپا و بۆ ناتۆ لەبەر چی لەبەر تاقیکردنەوەکە یەکەم هەموو سمعەی ناتۆ لەسەر ئەوەیە کە ئایا توانن یەکەم بەرگری لە یەکێک لە خۆیان بکەن لە لە بڵێن یەکێتی ئەوروپا نەک وەکو وەکو سیستەمەکە ئایا توان بەرگری لە خۆیان بکەن ئایا توانن کە بەرپەرچ یان بەرپەرچی هەڕەشەکانی دەرەوە بدەنەوە بە تایبەتی چونکە ئۆکرانیا یەکەم نەبوو و پێشتر ڕووسیا جۆرجیای داگیر پێشتر کریمیای داگیر کرد و لەبەرئەوە وردە وردە ترسەکەیان ئەوە بووە کە ترسیشیان ئەوەیە کە ڕووسیا بە ئۆکرانیا ناوەستێت و شوێنی تریش داگیرەکا ئەگەر ڕێگەی پێ بدرێت لەبەرئەوە ئەم تاقیکردنەوە تاقیکردنەوەیەکی گەورەیە بۆ ئەوان و هەروەها توانای بەرگریکردن لە خۆیان و ترسی تریشیان لەوەیە کە ئەگەر سەروەری ئۆکرانیا تێک بچێت یان ڕووسیا داگیری بکات سیستەمی ئۆردەری بڵێین نێودەوڵەتی ئەوەی کە کە پێکهێنانی وڵاتەکان لەوەچێ بە تەواوی تێک بچێت ئەو سیستەمی ڕێزگرتنە نامێنێت لەبەرئەوە بۆ وڵاتانی ئەوروپا یەکڕیزی ئەوروپا یەکڕیزی ناتۆ و وەستانەوە دژی هەڕەشە و کردەوەکانی پوتین بووە بە گەورەترین تێست یا بۆ گەورەترین تاقیکردنەوە بۆیان بۆیە هەموویان یەکڕەئن لەوەی کە دەبێت لەم جەنگەیا بگاتە ئاستێکی وا کە ڕووسیا قەناعەت پێ بکرێت کە ناتوانێت ئەم شەڕە بباتەوە بۆیە بێتەوە سەر مێزی دانیشتن و ڕێکەوتنێک ئەنجام بدات. باشە مەریوان ئەڤ هاو بیری دڤێ لوتکەیا ناتۆیێ دا هاتە کرن یان ژی di dema ji ber ku di çar salên dawî de gelek astengî û alozî di navbera hevalbendên NATO û Yekîtiya Ewropa û Amerîka bi giştî de hebûn yanî nuha hate kirin sedema wê çi ye? لە لە بنەچە هەموویان لەسەرەوە هاوڕا بوون بەڵێ کە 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 پێویستە یارمەتی ئۆکرانیا بدرێ بەڵام لە چەند ساڵی یەکەمی ئەو شەڕەیە زۆربەی زۆری ئەو بارە کەوتبووە سەر ئەمریکا. لە پێشکەشکردنی یارمەتیەکانی بۆ ئۆکرانیا لەم چەند ساڵی داهاتووە لە لە دوو ساڵی پێشترا سەرۆک ترەمپ ئەو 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 معادلەی گۆڕیوە داوای زیاتری لە ئەوروپا هەیە بۆ ئەوەی کە ئەوان زۆربەی زۆری ئەو بارە یان ئەستۆی خەرجەکانی ئەو شەڕە بگرنە دەست و و لە ماوەی داهاتووشا بڕیارە کۆنگرێسیش پاکیجێکی تر بکا ئەمڕۆ وەکو باسمان کرد لە لە ناتۆ ئەندامانی یەکێتی ئەوروپا کەنەدا و ئەوروپا بڕیاریان داوە 160 ملیار دۆلار بۆ لە ماوەی دوو ساڵی داهاتووە 2000 ئەم ساڵ و ساڵی داهاتووە بۆ ئۆکرانیا خەرجەکەن زۆربەی زۆریەوە تەبان ئەچێتە بواری پڕچەکردن و پڕچەکردنی هێزەکانی ئۆکراینیا و هەروەها بەرهەمهێنانی چەک کە زۆربەی زۆریان لە وڵاتانی ئەوروپا و لە ئەمریکا بێت ئەمە بێگومان یارمەتی ئۆکرانیا ئەیات کە کە باشتر بەرگری لە خۆی بکات و لەوە ئەچێ ئەگەر بەم شێوەی ئێستا بڕوا لە لە بەرگری کردنەوە بچوان بتوانێت ببێتە بچێتە ئاستی هێرش بردنیش. باشە مەریوان سیروان ئەم چاوەرێنە di her kêlîkekê de ku serokê Amerîkayê axaftinekê ji Enqereyê pêşkêş bike û dema pêşkêş bike em ê bi awayekî zindî ji bînerên hêja re ragihînin. Ukrayna wekû şakekê bû ji bo Yekîtiya Ewropayê. Yanî dema ku em dêjin dema dêjin Ukrayna yanî şerê ku Rûsya û Ukrayna ye yanî ew şerê ku berdewam e. Yanî Yekîtiya Ewropa hindek endam hene ku di Yekîtiya Ewropê de ne ne endamên NATOyê ne. Me me dît di salên borî de gelekan ji wan hewl da ku tev tevlî bibin. Hinek qebûl bûn, hinek qebûl nebûn, hinek di proseyê de ne. Yanî NATO çiqas girîng e ji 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 Yekîtiya Ewropayê re? بۆ زۆربەی ئەندامانیان ئەوانەی کە ئەو وڵاتانەی بەتانێ ئەیانەوێ ببێتە ببنە ئەندامی ناتۆ تا پێش شەڕی ئۆکرانیاش بۆ نمونە وڵاتانێ لە وڵاتانی سکەندەنایڤیا کە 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 نەیانەویست بچنە ئەو تەحالفەوە ئەو ئەو هاوپەیمانێتیەوە زۆر گرنگ نەبوو بەلایانەوە بۆ چونکە هەڕەشەکانی ڕووسیایان زۆر بە شێوەیەکی جدی وەرنەگرت پێش ئەوەی کە ڕووسیا هەڕەشە بکاتە هێرش بکاتە سەر ئۆکرانیا لە شوێنی تریش کردووی لەبەرئەوە لە لە ماوەی دە دوانزە ساڵیدا پێشووە بە تایبەتی لەو کاتەوەی کە کە پوتن هاتووتە سەر حوکم وردە وردە هەڕەشەکان زیاد زیاد بوون و و بۆ ئۆکرانیا کە یەکێکە لە گەورەترین وڵاتەکان پوتن ویستی داگیری بکا ئەم هەڕەشەی.